سەیری ئەو فلیمە کە چەند خۆشە. کچێ تەمەشای چ کەم چ وەها چاوت لێ زەق کردتەوە. کچێ دە تۆ هەستە جێیەکەی لە بۆ من ڕاخە با ئەمن بچم هەر ترۆپێ. ئەخە من ئەوە سبەینێ کە دەچم تەقاعودانەی وەردەگرم. دەزانم ئەمن تاخیر دەبم هەتا ئەمن دەچم پارە نامینێ. باشە تۆ ناتەوێ بەیانی زوو هەڵسێنم بڕۆیت؟ الحکم للە کچێ بە چ هەرم دەستێنی دە با من جارێ بچم بنووم. ئەڵێی کەس تەقاعودی نەیە سەعید نەبێ. ئەوە چیتە تۆ ها؟ کچێ ئەمن سبەینێ کە دەچم تەقاعودانەی وەردەگرم تەقاعودانە. کەیفی خۆتە وا پێت ئەڵێم تەقاعودی وەرگرەوە 3-4 مانگە منت ڕاگردووە 50 هەزارم لە تۆیە مەشروعم کردووە زێڕم تۆ هەنێ زێڕم هەیە هەندێکی تریش ئەکەم کەیفی خۆتە. حە وەڵا بابە تەواومان کرد ئەتوو 50,000 و کوڕەکەت 50,000 ژنێ دەینی و لۆ بابە چما چ تەقاعودانایە حساب کە معاشی بێوەژنە کێ وەردەگرم. ئەمن ئەوەی نازانم هەموو مانگێ بە من ئەڵێی ئەو مانگە نا ئەو مانگە ئەم مانگە ئەمەیە لە تۆ. کچە کێ دەرێ ئەمن هەتا سبەینێ نامرم. وەرە بابە خوا نەکا بمری دوژمنت بمری ڕەحمە لەبردی. چاوەکەم بابە بەس لێت بمرم بمرم دەمرم ئاخر دوژمنت بمری ئاخ ئەتوو بمری ئەمە چمان لێ دێ وەیە لە دایە وەیە گیان. بابم بمری بە قورعان لێم هەرا من بەڕەڵا دەبم بە جارەکی. کورە ئەخە تو دیتیتت چما داکت نیە لێم ئیسراحە بکەم کاکە من دەچم تەقاعودانەی وەردەگرم سبەینێ ناچم جێیەکەم لۆ ڕایەخی. ئەو کوڕە سەری سپی بۆ ژنێکی بۆ ناهێنی. مۆزەکی ناخۆی بابە. کورە وا خەو کۆرەم دەکات چ بخۆم. خۆ دەرازە خۆ دەرازە. کورە ناخۆم خەو کۆرەی کۆرەی ئەرێ دایە ئەرێ دایە ماشەڵڵا ئەتوو بابم نابڕنەوە ئەرێ نایەڵن یەک دەقە ئیسراحەت بکەم لەو مارەی لە تاوێ بۆ زانیم دایتە غورفەکەی دی بە قورعان ئەوجە نایەڵن خەوم لێ. ئەگۆ 3-4 مانگە مانگە وەعدی بە من ناوە خو خۆت ئاگەداری. ئێوەیە. وایە یان نا؟ ئێ بابا. وتی 50,000 پێمە تەقاعیدەکە وەرگرم بەشکم دوو سێ تاک بازنی پێ بکڕم. ئەو مانگای دەمانداتێ نەتگۆ 50,000 ی توش دەدەمی مەشروعی کاکە ئەو بۆ سێ مانگ بابە لە ڕای ئەو ئەوە خوایە. هەنەپاڕێتەوە ئێ نامانە. ئەو برادەرە پارەی لە جیاتی من دەدا دەرێ قەیناکەی مەشروعی دەرچوو بمدەوە بەس مەعقول نیە ئەو مانگی ئەو بدا. لا حول ولا کورە من هێشتا نەمردی مانگۆ میراتی بەش دەکەن ئەوەیە دەرێ هێشتا کەری نەکڕیا ئاخوری دەکاتن 50,000 ی بدەمە تو 50,000 ی بدەوەی ئێ کورە چما پارەکە بۆ خۆی چیە کورە وەڵایی پارەی پاکەتە چیم شم نامینێتن. ئێ بابە چ حەق خۆمانە ئەمە ئەولادی تو نیمە ئەوە خێزانی تو نیە ژنمان و منداڵ پێ بەخێو نەدەکرا لۆ دەجینا دە ژن دەینا وەیە نەدایە وایە وەڵا. 50,000 ەکەشم دەدەیە مەشروعش پێ بکەم. ئیشەڵا. ئەدی دایە ئەدی مەقسودم. یەعنی ئەم وە دەتانەوێ؟ ئەرێ وەڵا. وەڵا دەمانەوێ وەڵاهی ئەو مانگەی نییە هەر دەمەوێ ئەگەر عەرد و عاسمانیەک بی ئەو مانگەی ئەو خانیەم ڕووخاندبی هەر دەمەوێ. ئەوە من ئەو سپێرە مانگەی نییە. دەشتم با پێم بڵێ. ئەو قایشە دیتیە؟ دەزانم دەرێ کەوم بۆ ئێشکە دەکڕم بەس وەڵاهی نابی بکڕم. کورە نا نا ئەنگۆ بە زەبری قایش. وەی بابا ڕۆ. ئایا ڕۆ خۆ دیسان خەوتووە؟ دەوەرە خۆت بەکوژە لە دەست پیاوی ئاوها، خەڵکیش وازانی عەمەلایەتیم بۆ کا ڕۆژ تا ئێوارە، وەی شکە قەلب گرانە، ئەبێ دوو سێ جارێش بانگی کەمەوە جا لە خەو هەڵسێ. چی بکەم خوایە لە دەست ئەم پیاوە. با بچم جارێ سەیارەکەی بۆ خایەن کەمەوە، تیکە نانێکشی بۆ حازر کەم، ئەوجا بینێرم بۆ ئیش. وەش. ئەوە جانتای ژنانە. ئەوە چ دەکا لێرە؟ ئەوە لۆیە دایم پارەت پێ نییە سەدە. مەعمیلەکانت هەر ژنن، دوو قسەی خۆشت بۆ کەن پارەیان لێ وەرناگری. کوڕی دنیا بە سەرت بە حەقت دێم. سایەق تەکسیەتی بۆ کەی ها دینگڵە فسە ئەبێ مە هی کێ بێ هەی دنیا بە بان سەرت وێران بێ زام چی تێدایە جانتای ئافرەت ها سایەق تەکسیەکتیم بۆ کەی مۆبایل نا جانتای گچکە بۆن بۆن بە ئەنواع وەشکاڵ کوڕی دنیا بە سەرت کوڕی دنیا بەوە بۆیە حەزی لە ئیشی تەکسێتیە بۆیە ئافرەت سوار سارەکە ئیسە لە حەقی دێم سەر ڕاوەستێ. سەدا! سەدا! ئەوە پێکەنێ لە ناو خەو. سەدا! هەستە! هەستە! چییە؟ هەستە! چییە ها؟ چییە؟ نازانی چ بۆ؟ نازانی چ بۆ؟ ئەوە خەون بە قسانەوە دەبینی وا پێدەکەنی؟ چ عاری چ چ تو؟ ئا نازانی چمە؟ نازانی چمە؟ ئەوە چییە؟ ئەوە چییە؟ ئەوە جانتایە. ئەوە جوعبەیە کا جانتایە؟ جوعبەی چییە؟ ئەوە جانتایە. ئێ لە کوێن دەر بۆ جانتایە چ عەلاقەی بە منە؟ لە کۆڵانم دیتەوە. ناو سەیارەی تۆم دیتەوە. لە ناو سەیارەی من بوو. تۆ ناو سەیارەی تۆ بوو. سیاها بگرە کە ناو سەیارەی من بووە. ئای خۆ لە ناو سەیارەی منیش نەبوو خۆ لە کۆڵانم نەبینیەوە. باشە لە پێشەوە بوو یان لە پشتەوە بوو؟ نا لە پشتەوە بوو. ئەو جا چ عەلاقەی بە منە؟ کورە کو عیلاقەی بە تۆوە نییە ئەوە چ دەکا لە ناو سەیارەی تو؟ ئەو نەفەر سوار بوو لەبیری کردیە. نەفەر بە جێژ کوا پارەکە؟ پارەکە ها وەڵا کرد نەخێر. ئەڵێ من ڕۆژ تا ئێوارە بچم هەر وەندە ماوە سواڵت بۆ کەم. وا دەچمە ئیشێ بەس گارەگاری مەکە نانیش ناخۆم باشە؟ دەبێ بچیە ئیش. ئەوە پێت بڵێم نەیتەوە بۆ ئەم ماڵە پارەم بۆ نەیەنی ئەوە پێت بڵێم ها. واللە دەبێ وات لێ بکەم نەگەی بە تای سەیارەکەش ئا. زانیم زانیم دیسان لێی کردیتەوە نەک بەس سەری فیشەشی لێ کردتەوە نەک بەس فیشەی دەری نابی ئەی هاوار دەکەم بابەی چ بکەم ئەمن معەدەل دەبی بچم فیشەی بکڕم تێیخمەوە. هەموو سەرە مانگان دەبی ئەو ترێ لایلۆنەی بخۆم کیلۆ یەک ترێ لۆ ناکڕی دایە. کورە ها عەبۆ. دە وەرە بزانە چ قەومایە وەرە وەرە ها دیسان لێی کردیتەوە. ئێستا واز لەوە بێنە باوکت لە کوێیە پێم بڵێ. لۆ نازانی لە کوێیە چۆ تەقاعودی وەرگری ئەوجە تەقاعودەکەی وەردەگری خۆی بزر دەکا باوەڕ دەبی دونێ شەوێ وەکی ئەلێرە کردیە هەڵە دەستی دا قایشی دەویست بە هات و هاوار مەوزوعەکەی تەپسکا زانیم وەکی مانگەکانی دەست تەقاعودی وەردەگری ئەوجە کل ئازاکا دوسێ ڕۆژ دەستە لایەکی پاشەوی دێتەوە خۆشی فەقیر دەکا کە ئەنەما نە بای هاتێ نە باران نە تەقاعودی وەرگرتیە ڕاست ئەوجە لێرە دەکەوی و جێیەکە بلۆ ڕایەخن ئا جەڵتە لێمی دایە ها سەکتەی قەلب بوویمە ئەوجە پاشەوی دیساتە سەری مانگی دابێتەوە ئەدەرێ بە ئاگام بینێ سبەینێ زوو دەچمە تەقاعودی. دەوەڵای با پێو بڵێم بچێتە پەلپەلەکەی عاسمانیش نیە من ئەو پارەیەم لێ یەیە تێگەشتی وەکو مانگەکانی تر ئەم مانگە نە ئەو مانگە ئەو مانگە نە ئەو مانگە وەنیە وەڵای بلای تلای ئەوەی ئەمن بزانم ئەو مانگەش نیە چاوت بە هەزار دیناری ئەوەش ناکەوی قاوەی. ئەی دە باش شەیبینی بزانە پێ یەکەوێ یان نا. یانی چی لێ دەکەی چی لێ دەکەی. چی لێ یەکەم ماڵی بۆ بەجێ یەڵم. وەڵا بابە عەلی دیتەوە ڕاوە ڕا ترێیەکی بخۆ جارێ ترێیەکی بخۆ. ئەوە چیە عەبۆ پێ ماڵی بۆ بەجێ دێری. ئەرێ وەڵا کاولێکە. کچە لە خوای دەوێ. بۆ؟ باوەڕت هەبی هەموو جارێ بە گوێی خۆم گوێم لێیە ئێ؟ مام باپیری دەلێ تەمشای زولێخی دەکا زولێخت دیتە زولێخی جیرانمان ئێ؟ زولێخ تەقی. ئێ ئێ زانم. هەموو جار دەلێ وای زولێخ ژنە واش دەکات دەلێ وای زولێخ ژنە دەلێ زولێ ئا ئا سەعا بابم بەڕەحمەت بی بابم سەعا ئەدی چ دەزانم دەمری ڕاوەستە ئێ دەیگۆ زولێخ ژنە بە هەموو مەعنایەک مەعنای ژنە تێبگە لە من دەیگۆ ئەوەی زولێخی بینی پاروەکی ئەوەندەی دەکەوتە ناو تەشتە ڕوونێکی ئەوەندە دەیگۆ هەموو ئەوراقیشی تەواوە سەرەوی مەنەوی مەقسەدی ئەوراقی مەحکەمەیە ئەی باشە دەمێکە ئەم مەوزوعە زانی بۆ بە دایکت نەوتوە؟ ئەگە مەوزوعە چتکەش هەیە. دەی ئیشاڵا سفتاحە وەڵا نەفەرەک لە جادەیە پێ دەچی نەفەری تەکسی نیە. ئەخ وەڵاهی کورە تەقاعودی وەردەگری هەر خەمە وەڵاهی وەرناگری هەر خەمە. دەی خوا گەورەیە. ئەوە لەولا دەرێ 50 هەزارم دێ ئەوە لەولا دەرێ 50 ئەرعان دەزانم بچمەوە ماری دیسان تێم بەردەبن ئە 50 لۆی 50 لۆی بەخوا چش لە بۆ من نامێنێت ئەی باشە ئەوانش حسابی ئەوەی نا کورە دەی والله لێیان دەکەمە چەشێ و فشێ وەکی مانگەکانی تکە ئاما. کورەوە چ بووە خۆی چ لێ ناکە مامە سەلامەت ئینشاءاللە کورە تۆ کۆرە بووی ئەی خودا غەزەبت لێ بگرێ وەڵا چەندت ئەو بەر ئەو بەر پێ کردم ئەوجە لێشت دام کورە چاوەکەم سەلامەت ئینشاءاللە کورە سەلامەت کورە وەڵا خەتای من نەبوو مارت خرانە بێت تۆ ئاگات لە خۆ نەبوو وەرە سوار سیارەکەم وەرە بدوێنێن مەتەواری وەرە لا حول ولا قوة إلا بالله چم بەسە هات خوایە سوار بە چاوەکەم سوار بە دەی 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 سوار بە دەی سوار بە لا حول ولا قوة إلا بالله. بەڕاست بەڕاست چ دێم دێم بابە زۆر عەتکیانە تو باوەڕ بە من ناکەی یەک چێ بە ئەوڕۆ بابە بچۆ تەقاعودەکەی وەرگری 50 هەزارەکەی لێ وەرگرێم دونێ شوێ دەزانیت چ هەرا و فرتەنە بوو لە ماڵمان 500 قایش بەس بۆ من کەتێ دی تاقی عەسکەری 600 قایش بەس بە داکم کەتێ لە بۆ 50 هەزاری مارت کاوم نەبی ئەدی ئەو 50 هەزاری لەگە پارەکەی دی قوڕعەکەش دەردێ و یەکسەر دێ بە داخوازی حەیات ئەرێ بمرێ ئەی ڕۆژێ دەستە خوشکەکەت چ بوو وا قسەتان دەکرد تەماشا منتان دەکرد دەست لەگە دەستە خوشکەکەت حیتە حیتە کتام بوو کەس بە کەس دەبوو چ بوو وا بەڕاست بەڕاست دەیگو پۆزە بەڕاست ها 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 ها. کورە عەبۆ دە هەستە بزانە ئەو باوکە چی بەسەر هاتووە ماوە مردووە چی بەسەر هاتووە ماڵ و ئاوا بێ. ئێ کچێ بابم ئەوەندە زمانی پەلە ئەوەندە زمانی پەلە ماشەڵڵا دەرێ ئیسلامی دەوی تەقیە هەم کە بە سەد کەسی گۆتیە ئەوڕۆ تەقاعودی وەردەگرم ئەوڕۆ تەقاعودی وەردەگرم پیاو خەراپە چلێ پەیا بۆ و ڕاست بەلفە چلێ دایە و پارەکەی لێ دزی و ڕاست ڕۆیشت. ئەتو بەس پێم برێ چیا مارە. کورە ئەوە ئەوە کورە قەپۆز شکاندم باشە باش ئەوە خۆت بگرە خۆت بگرە. هاوکە عەلێ ڕا لە ئێ دەرکەی ڕانیە ڕێ و ڕێ دەڕۆم هەتا دایرەی تەقاعدێ دەچێ ئەوە لە دەرکەی ئەوە هاتەوە ئەوە هاتەوە مەکە ڕاژێڕی خۆت ئێ ئێ کورە دەبکۆ. ئەیە ڕۆ عەبۆ وەختە. بابمە بابم کەپووی پێی دەچی کەپووی پێی دەچی کەپووی دامزانم هەوا هەوا بابمە ئەوە هەوا عیبی نییە نا ئەوە هەبی لەبی لە دایرە تەقاعد بە شەڕات لە سەقمانێ لەسەر خۆ برا لەسەر خۆ خۆ کافر بەوە دەست نەکەتیا لەسەر خۆ راوەستا نییە بەرنام تۆ راوەستا خێراوەکانشی لەبەرکەوە راوەستا راوەستا سەلامەکە سەلامەکە ئینشاءاللە. هەکە بەس ئەمن تێبگەم لۆ لێ هاتێ لۆ بەس وەت لێ هات کورە هەلێ گەڕێ. ئێ کو لێ گەڕێ کو؟ ئێ لێ گەڕێ لێ تەواو. ئەتو لە دایرەی بەشەراتی؟ کورە ئەتو لە چێ وێ من ئەم دەزانی کەس بە چ قوڕ بەسەرێ. کەتێ ناو قۆتێ؟ کورە هەم غەربە بووتە بڕوش بڕوش. ئەوها لێیان داین. ئێ کێ بوو بەس تێبگەم بەس تێبگەم کێ بوو؟ ئای وای کاکە سەریشم چوو ماڵیشم چوو. کورە کاکە وەڵڵاهی زۆر زۆر مەمنونی توینە بە قورعان خوا خێرت بنوسی یەعنی ئەوە لە چێ هەرت گرتەوە وەها؟ برام ئەم بردمە دختۆری ئەشیعەم گرت تەداویم کرد ئەو ئەشیعەکەش وا ناو سەیارەیە برای من. ئەتو بەس پێ بلێ لۆ وەت لێ هات لەگە کێ بەشەڕ هاتی لە شەڕەکەی لە چەند کەست دا بە چەند کەسان لە تویان دا وەڵا خنکا دایە بە قورعان نەفەسی تەواو نیە وەڵا ئەتو بەس بە بلێ لۆ وەت لێ هات لەگە کێ بەشەڕ هاتی بە چەند کەسی لێیان دای ئەتو لە چەند سەیارە لێی دای؟ کێ بوو نەتزازی نەتناسی کێ بوو؟ ها کێ بوو سایقەکە؟ کێ بوو سایقەکە تا ئێستا بەس بەس ڕەقەمە ڕەقەمەکەت نەگرت؟ ها ئەدی سایقەکەت نەناسی؟ سایقەکە سایقەکە نەتناسی؟ سایقەکە ناسیت؟ کێیە؟ کێیە؟ کێیە کێ دە قسەی بکە؟ قسەکە ها؟ ئامۆزایتی؟ برادەریتی؟ جیرانیتی؟ بایعیتی؟ بەخۆیتی؟ ئەو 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 ئەتوش ئەوە لە بابی من دایە خۆشم مات کردیە. کورە دەزانی چیە ئەو بەخۆی هاتە پێش سەیارە چاو ڕاوە دەبێ بە سەبر لەگەری بکە. ناوی خوای بینە برای من قەزا قەدەر هەر دەبێ ئەو بە دنیا نەبی. جا چی دەوێ ها چ دەوێ؟ دەرێ بە سەبر لەگەری بکە کاشێ. یان دانیشە. دانیشم. ئەخە دەزانی چیە؟ یان دانیشە. ئێ باش ئەو دانیشتم. ئەتۆ چاو نەبی ناو کاکە بەخوای سەلامەتت زنیە بەخوای ئیشا ئەم گرد بردمە دکتۆر هیچ جێی نەشکایە. یعنی ئەو خۆی بە سەیارەی دادە خۆم لێم نەدایە. ئیجازەت هەویەت سەنەویەت کۆبۆنی بەنزین. کورە کاکە دا ناوی خوای بینە تو خۆ. وەڵی لەو دەقەیە ڕا بکەمە دوژمنداری ئەمە لەو دەقەیە ڕا تەواو لەو دەقەیە ڕا. کورە برای من دوژمنداری چ عاری چەم کابرایەکی فەقیرم دەست ئەو کە دەبینە دەی ئیجازە چ دەوێت چا؟ ئیجازە شنەی دەبینە دەی هەرچ پێ دەبینە دەی لەو دەقەیە ڕا عەینە لەو دەقەیە ڕا عەینە ئەمە. هەمووی وا ناو سەیارەیە بەخوای. دە هەستە باسی من دەیە لەو دەقەیەش ڕا هەموو لە چی خەڵوقێ خۆ تێدەگەینی ئەمن لەگەڵ ماڵی مام سەعیدی دوژمندارم. کورە ناوی خوای بینە برای من. سەلام کورە کاکە. کاکە هەموو ناو چی ئیجازە و سەنەوێ پێ دەبینە. یەعنی دوژمندارین بەس بە پارەش مەسرەتی دەکەین زۆر ئا ئا. کورە وەڵام بەخۆم نان نییە. وەڵڵاهی لەو دەقەیە ڕا ئیجازە و سەنەوی لێ وەردەگرم بەڕێت دەکەم حیساب کە لەو دەقەیە ڕا بەڕێت دەکەم پێنج شەقاوە ئەولاتر حەز دەکەی نییە سەلام بە دەڕاسەی دەدورێتەوە جا دەبڕۆ پێشم کەوتی. الحکم لله فەرموو. ئای پیاوەکە چی بەسەر هاتووە؟ ڕۆی ئا ئا ڕۆی. کچێم باشم باش. بەخوا بە سیارە دە وا بڵێ. دە ڕاوەستە با نانێکی لێ بخۆین دە ڕاوەستە. ئەوها. ئا ئا تۆ دری خۆت مشەوەش مەکە ماڵ ئاوە دڵ و هەنایم لەبەرایە وتم تازە تەواو بوو مێردەکەم. ئەوە سەعادیەکە تا ئێستا نەهاتۆتەوە بەس بزانم لە کوێیە. تەبعەن خوا دەزانێ یا مەشغوڵی کیژی جوانە فڕێیان پێ لێدا یا ئەوەتا چی ئیش کردوە بردێتی بۆ ماڵە دایکی. ئەلعانە ناعیلاجم دەبی بینەوە چونکە شەرمەزار بووینە دەبی بێنەوە لەگەرشیان پێک دێم وەعد بینە زێڕەکەشت بە عازر لۆ دەکڕم بە قستت لۆ ناکڕم وەڵا بە عازر لۆ دەکڕم. چییە؟ وەرە بزانم چیت هێناوە. ئەوە چییە تۆ قسەی دەکەی؟ ئاشک و وەلی سەلامەت. تازە لار نەبووە تۆ ئەها نەدەکرد؟ بە قەستی بۆ کرد بە قەستی ئەدی کوو ئەوانە شەرمەزارکەن بینە پێش شتەکی نانەکی لێ بخۆی شتەکی وەرگری. هەتی کورە بە قورعان ئەمن دەمزانی بابم کلاس ئەم مەقسەدم فێربازە بەس نەمدەزانی بەو دەرەجەی ڕەحمە لە مردی ئەم باوەڕم بە تو کرد. کورە نا نا. کورە من خەریک بووم زوو دڵم ڕاوەستێ. بەجدی ئەوجا ئەمن دەلێم هەبوو چەندی وەرگرین. چەندی وەردێ کەتە بەرێ ها. باوە ڕا بە گوێرەی ئەشیعەکەی زان چەندی وەردەگری. ئا ئا کەتە بەرێ زارەش خۆ هەر ڕێک ناکەوتەوە. ئا کەپووت هەر نەمایە. کورە ئەوها نیە وە ئەرێ. کەچی کەپووە ئەوە ئی دەستمە دەست ئەوهایە ئەوها ئی دەستمە ها کورە هیچ. ناوەڵا ئەو بلێ ئەو بلێ وە کێ دەرێتە ئا. ئەوە ئەوە دەرێت ئەوەتە بارتە ئەوە. هەر بە بار. شتێکی بۆیان چۆن عەبۆ. عەبۆ لەوین دەرێ غەیر لەسەر ئیشاعەی ناوەکەی دەنووسن ئێ. گۆتیان ناوت چییە؟ گۆتم ناوم سەعید ئەژدیهایە وەبی کابرا بترسێ کووە؟ وەڵا چاکت کرد ئەزانی سایز دەکەم لێز دەکەم ئەو ئەشیعەیە دەبم دەدەمە بەر چەکوجان هەتا بڵێن هەموو هێچی ورد بووە کووە؟ کورە ئەمن بە خۆم دەکەم هاتواوە دەگەم قەلم ئەلا کورێ دەزانی چ؟ کاکە لەبۆم دیار کەن بینەوە کاکە ئەوە ئێستا ئەشیعەی هەموو دەکەنەمەیە هە پێشم گۆ گۆتم یەک شەقاویت کە بڕۆی دوژمن داریت بە دەڕاسەی سەلامی دەدورینەوە تەواوە گۆتم لۆ چما کەپووی بابم کمە کەپم بابی کەپووی بابم سەعیدی گۆتم کەپووی لە وەختی خۆی دەزانی چەند نازدار بووە دەرێ فستەق بووە ئاخە من نەبی ئەمن دەرێم ئەمن دەرێم سێ دەفتەری ڕێک وەرگریت کەمە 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 وەڵی لۆ کەپووی بابم کەمە کەمە چەندی وەرگرین بە عەقڵ چەندی وەرگرین وەڵاهی ئەمن دەرێم نییە دەوعای چاری بکەن بەس ئەگە هەر ئەو داوا قفلی سێیە. قفلی سێ بی؟ ئا. وەڵاهی بەجێ من دەکەی. ئا بەس هەتوو برێی سێ پێت دەینە دوو نیوی. وەڵاهی دەینێن چار دەیننە سەر سێی لە سێ یەک سەنتیش نایەمە خوارێ. تەواو ئا. ئەرێ وەڵا. کچە سێرت ناوێ ئەتوو وەڵا دەنا. بەتەمای 50 50 هەزاریم بێ نە ئەتوو ژنت پێ دەنێ ئەتوو ئەرێ بە قورعان ئەمن لە خۆم دەفتەرێک لۆ من ژنی پێ دێنم ئەتووش دەفتەرێک زێڕی پێ بینە ئەوەش دەفتەرێک دوکانی چی لۆ دەکەی. جا کێ لە سایەقەکە دەوڵەمەنە هەیەتی. وەڵا کەرمی خۆیەتی. لۆ ئەمن گۆتم وەرە ملم لێنێ ئەمن گۆتم لێمدە. ئەوە من ئیجازەکەم لێ وەرگرت لەگە سەرێوانە ئەوە دەچم دە هەڵی دەگرم ئەوجا با ئەو پیاو بینێتە پێش. ئەوجا با نێتە پێش. یەک یەک تۆ چەکت کردووە چۆن نایەت. شەش دەکەم برادەرەکم ئێسمێلی ئەستوورە زۆر لە مەجلسان لێی دەترسێ دەچمە دووی مەجلسەکەش گۆی گەرم دەکەم. بیهینە. ئەی با ئەوان زاوێک بێنە پێش. برێوە ئامۆزامە با برا. دەرێم یەک شەقاوە یەک شەقاوە هەموو جار لە تۆپانێ شوتی لێدا عامودی بەرداداتەوە باشە وا؟ عەیبی نییە. ئەوە ڕۆیشتمە من. دە خۆ بکە بە مردوو دە خەم کورد مردوو دەی هەڵکەوە نۆک لە دەرگا بە. خزمەتم کەن خزمەتم کەن لۆتان پەیا دەکەم وەچی کوندە بە بۆ لۆتان دەیمە دڕ ژۆرێ. ئەشەو بیللە سەعید فێڵێکی چاکت داناوە. وعلیک السلام ورحمة اللە وبرکاته. بەخێر بێیتەوە ئەفەندی لە کوێ بووی تا ئێستا ها؟ سەلامەت بی یاخوا چێ دەواز بینە چێ بڕۆکەک زمانت بگرە وەڵاهی ئەمن مردم ئەتوو بەخۆت نازانی ئەم چ خەم و خەفەتەکە کورە تۆ ماڵت کردۆتە ئوتێل و چێشتخانە یا بۆ نان خواردن دێیەوە یا بۆ نووستن دێیەوە خێرە وا تاخیر بووی لە کوێن دەربووی؟ لە مشکیلەی خۆم بووم ئەی تووش تەبعەن مشکیلەکی بووم. تەبعەن هەتا چیش جوان هەڵگری و فەڕیان پێ لێدەی ئاگات لە ماڵ و حاڵ و منداڵ نامێنێ. چێ ژنەکە بەسە کوا چەندت بەسە ئەم تووشی دوژمنداری بووی مەتوو دەرێ من چەند ئیش کردیە هیچم ئیش نەکردیە. دە بینە بینە چەندت ئیش کردیە سبەینێ بینە چوومە دەرێ بێنە بێنە چار چەند دیناری پەیا کەم ئەتوو جێ لە من بی جێ. چەندت ئیش کردیە بێنە یا بردت بۆ ماڵە داکت وەنیە؟ وەڵڵا یەک فلسم ئیش دە نەکردیە. هەڵم مەخەڵەتێنە بە عەقڵم ڕازی مەکە بەو شتانە بێنە. بابە سبەینێ چوومە دەرێ کاسبیەکی بکەم. ئێ دەزانێ خۆ زوو. ئێختیارەکم کەتە پێشێ لێم دا. تووشی مشکیلەی خۆم هاتیمە. سەنەویان لێ ستاندیمە، ئیجازەیان لێ ستاندیمە، چێ هەموو شتیان لێ ستاندیمە. بوومە ساحێب دوژمن، ئەتوش دەرێ من کچ و نازانم چ و چ و ئەوە وەختی ئەو قسانەیە؟ بوویتە ساحێب چ؟ دوژمن، ساحێب دوژمن، لە زەلامەکم دا. ئا، لە زەلامت دا یا لە ئاف لەسەر جادای ئافرەت گیرای؟ چێ ژنەکە بەسە بێتامت کرد. چێ ئەمن لە چ و ئەتوو لە چ؟ چێ ئەوە گوناحە وەڵاهی بەرامبەرە من دەکەی. گوناح نیە گوناح نیە لە سبەینێ ڕاتویتە دەگەڕێمەوە تا ئێستا ئەڵێی دوو دینارشم پێ نیە توشی موشکیلەش بوومە وەنیە تەبعەن لەسەر ئافرەت توشی موشکیلە بووی. چێ وەڵڵاهی وەبیلاهی وەتیلاهی لەسە ئافرەت نیە لە ئێختیارەکم دا مارت خرا نەبی بردمە خەستەخانەێ بردمەوە مارێ هەموو شتیان لێ ستاندم ئەوانە دەرێن ئەمە دوژمندارین ئەمن نازانم قوڕی کێم دەربەسە خۆم بکەم. سەدۆ بەڕاستە یا قەشمەری پێ دەکەی؟ لە ڕامۆستە بژێرە بێ. هەر بە خۆت دەخۆی دا کوزەکەم دێ کوز مار کاون دەبی وەڵا بە قورعان هەموو خەلاس کرد. ئەو دامەنە داش بڕۆشکم لێ زۆران کرد زانم. خلاص خلاص بزانش تو قەپار دێدا. ئەزانی چیە؟ بەتو لەو ڕۆژێ ڕاستیارە لێی دای نازانم دوو ئەوەندەی دەخۆی. خۆ قینی خۆمە دەخۆم خۆ وەزانی ماری گورە دەخۆم. برا من دەچم چم دەم وردەی مەعیدە تەقی مافتاوم دەبی ئەتوش زانی ڕۆژ دیار نەبوون ئەم زۆر دەچێمەوە لۆ سرعی نەیەنە پێش. کورە خو نانە پێ ئەو هاتن ئەو هاتن بڕۆ بڕۆ دەکەی. مام کەیفی کەرای ئایا بەقسە مام کەیفیە؟ هەوا ڕۆ بینە. مارێ. فەرموو فەرموو. فەرموو. سلام علیکم. علیکم السلام. وەرە ئێرە وەرە ئێرە وەرە ئێرە. مام سعید. بەرێ. کوی خێرە؟ وەڵاهی بە تەمای خوای باش دەم ئیشاڵە بەخێر بێ. کەفارەتی گوناح. ئای نەمزانی ئۆه ئۆه ئۆه. ئەوە خۆش بی سەلامەت بی. ئەوە لە دەرێ بووم. بەرێ. منداڵ گۆتیان وەڵا مام سعید بە کۆرێکیەوە بوو بە کۆرێ بردیانە ژۆرێ. چیە خێرە چ بووە چ ڕوویدایە؟ ئەوە مام کەیفی ئەوە هەو بوو هەو ئەو مەلعونە ئەو مەلعون. بابە قەوانەکەی لە ئەوەلی ڕا لێدەوە هەموو جارێ لەمە باس ناکەی. ئا دە ڕاوەستە ڕا با کابرا تێبگا. دەی وەڵا پێم خۆشە تێبگەم دەی چ بوو؟ وەڵا بە برای خۆم برێم هەموو کەس وەی دەزانی کابرا چ باشە. مام کەیفی ئەوە لە جادەی دەڕۆیشتم لە کاتە چێنیە لموزی تڕومبێلی لەسەر پشتی دانا دیدەی لێدا دیدەی لێدا ئەمن ئەو ئاوە هەراتم ئەو هاتە ئەو لایە ئەمن ئەو لایە هەراتم ئەو هاتوە ئەو لایە بەسەر ڕەسیفی کەتم ئاوا بووم لە ڕەسیفی حە چوومە ڕەسیفەکەی دیکە لێتم هاتە ڕەسیفەکەی دیکە لەگەر کاکە هەر ئەوەندەم زانی نییە گۆتی ئیییی لێی دام بەس کاکە چ لێدانەک بەبنە خۆی گرتم وەکی گلۆرەی مام کەیفی قرپ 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 حەتا لە قونێ سەیارەی چوومە دەرێ جێم لە ئاخیر قرپەکانی پەراسووشم بوو وەڵا کاکە ئاگام لە خۆم بڕا و وەختە چێ هەریان گرتمەوە ئا لە دختۆرم لە سەرە. ما شاء اللە دێ وەکوو مای مای. وەڵا دختۆریش گۆتی وەڵا یکەتە بەر ڕەحمی خوای های دەمینی های نامینێ وەڵا کاکە خۆ نەمایمە بەخودا هەناسەکە دێ و دەچێ. ئەدا دەزانم وەڵا بەس مەعیدەت ساغە ما شاء اللە لێ بێ بەس مەعیدەت ساغە برام جغارە مەدێ ئەوە نەخۆشە. نا دختۆر گۆتیە تەنێکی ساغە. کورە برام جغارە لۆ خۆی خراپە ئەمە نابێ ئەوە دەبێ ئەمە جغارەی نەکێشن لێرە بەدواوە. کوڕە مەدێ برا مەدێ جغارە شتێکی باش نیە نی ئەتو ڕا ڕا مام سەعید جغارە باش نیە بەقوربانت دەبم بەس ئەتۆ وەرە لە بۆم گێڕەوە ئەتۆ وەکی لە پێشی تڕومبێلی کەتێ بنێ و لە قوونی هاتێ دەرێ باشە کوو مای مای. ئێ وەرە هەر وەکی نیە وەڵا ئەوەیە ئەجەلە. خۆ ئەلعانیش ئەدێ من وا بارمە من من نمایمە بەس ئەوەندەی هەناسەکەی دێ و دەچێ. ئەجە جێ لە برای خۆت بێ. وەڵای هەر سایەقێک بێ ئەوجا تەکسی بێ ئەوجا خسوسی بێ هەر سایەقێک بێ بەو خودایە حەز ناکە چێشکەشی بکوژێ وەڵای کەس حەز ناکە بە پەنجەی خۆی چاوی خۆی کۆرەکە ئێستاش مقەدەرێکە و کارەساتێکە و خوای گەورە هێنایتی و هاتیەوە بەخێر بێ و ئەتۆش ئە ئەوڕۆ ڕۆژی پیاوانە ڕۆژی لێبوردەیە بە قوربان دەبم هیچ تەموحێکت نەبێ ئەوەندەت پێ دەڵێم لە ڕای خوای ئەوەندەت پێ دەڵێم ئەتۆش کەیفی خۆتە مقەدەرە و خوا هێنایتی دەسەڵات هەیە. ئەوجا مام کەیفی ئەو لە منی دابوو کەیفی پێ دەهات. خۆ هەموو کەس وەکی یەک نییە. ڕەبی پارچە پارچە بێ کەسی نەدۆزیەوە پیاوی من نەبێ سەیارە لێیە ها مام کەیفی تخوا وە حاڵە. خوشکم دوعای خراپ لە کەس مەکە ئەو قەزا و قەدەرە مقەدەرێکە خوا هێنایتی. هاوکا من یەک بابم هەیە تێدەگەی؟ بەڵێ. یەک بابم هەیە وەیان نا؟ وەیە. خۆ 50 بابم نیە بڵێم وەیە. ئەوە سەعیدی بابم ڕۆیی سەعیدەش کە دەمینێ. هەوکە ئەو کابرایە باری بگری بستە بن هەوری حەفسەبانم کردبی هەندی یەفریمی دەستێنم ئەگەر عارد عەسمانیە بی وەنیە بابا؟ ئەدی وا ئەدی ئەدی باب لۆ کەیفی چ بە ئەولای دی. دەدورینەوە ئەمە برای من. دەدورینەوە بە قورعان چەند جار چەند جار زرکم دڕایە چ بردی بردی بەکە خەیاتی دوری تۆ. برای من ئەو کابرایە پێی خۆش نیە و حادیسە قەومایە ئێستاش من پێتان دەڵێم ئەوڕۆ ڕۆژی پیاوانە بڕێک زەمیر و ویژدان لەگەڵ مەوزوعەکەی بەکار بێنن و ها هەر ئەوەندە. ئەی ئەمە زەمیری ویژدانمانە. ئەوەندە. نا وەڵا من نایناسم. ئەگەر نازانم جیرانم بێ ئەگەر ئەی بۆ وا دیفاعی لێ ئەکەی. دیفاعی لێ ناکەم ئەمن دەڵێم شتەکە خوا هێنایتی ئەو پێی خۆش نەبووە پێی خۆش نەبووە ئەو شتە بووە. قەناعەت بکە قەناعەت بکە ها ئەلعانش نیە ئەو کاچیانەم تەواو ناکردوە. وەڵا برام برا تەواو نیە جا تو ماشەڵا شفتێکت تیایش بەس وەڵا تەواو نابێ نا. نا وەڵا شتی نەخۆی بابە. نا وەڵا. کاکە دختۆر گۆتی معەدەل دەی ڕووتی ناخۆم ناخۆم. کاکە دختۆر گۆتی دوای ئەوانەی جام دەکا. کورە کورە بە پێغەمبەری خوای دەخۆن بە پێغەمبەری خوای دەی بخۆن دەی بخۆن. برام ئەمە لە خزمەت مەرەخەس دەبم تا لایەکی منیشی نەخوازێ. ئەرە وەڵا دەی خوا حەقی. چارەبی ئینشاڵڵا مام سەعید چارەبی ئینشاڵڵا. ماندی دەبی گەنجۆ باشی ئەوڕۆ دەڵێ ڕزقی باشتان هینایە کاکە لە هەر چتە و کیلۆیەک و نیو دوو کیلۆم لۆ دەکێشی لەسەر حیسابی ئەو سایقەی وەکی هەموو ڕۆژ دێم لێرە لەسەر حیسابی وەشای دەبم باشە حەیاتم. بابا بابا بخێر ئەسە وەرە بنجێ چ بووە چ بووە لە سایقەکە دکتۆری لەگە خۆی نایە زوو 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 بگەیە بگەیە دەی بڕۆ بنجێ زوو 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 هەبوو نازی بڕۆ بنجێ کورە هەبوو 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 دەرمانەکە کورە دەی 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 بڕۆ بنجێ دەی ڕاوەست ڕاوە کا حەبوو دەرمانەکە حەبوو دەرمانەکە لە کوێ زوو زوو زوو. زوو. نەفەسم نەیە باوەڕ هەبی گۆڵچی بووم گۆڵم بەجێ هێشت گوتم با خەبەر بێ ڕاست گۆڵەکمان لێ بوو گۆڵەکمان لێ بووە فەرموو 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 دکتۆر فەرموو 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 دکتۆر فەرموو زۆر شڕە دای هەستە لێ دای هەستە لێ با دکتۆر با دکتۆر زای وەزێ دکتۆر وەزێ زۆر شڕە زۆر زۆر شڕە دکتۆر وەزێ دلۆ میخی بکەنەوە بزانم. کێ بکەمەوە؟ میخی بکەنەوە بزانم چیتی. بەخوای وەزعی زۆر شڕە دکتۆر. هێدی هێدی کاکە وەزعی زۆر شڕە دکتۆر. وەڵا دکتۆر. دادای وەرە بکشێوە وەرە بکشێوە وەرە لای وەرە لای وەرە لای یارمەتی مامم دە. لاقت درێژکە درێژکە لاقت درێژکە. دکتۆر ئەوی شەوێ نیە ئەوی شەوێ سەعات دوو شەوێ نەفەسی تەنگ بوو. چەند کەسمان هینایە محاولەمان لەگە کردی ئاوی ساردمان پێدا کردی ئەوجا نەفەسیان هەر زۆر زۆر. ئەوە لە لۆ بکەوە. لۆ بکەمەوە چ ئەوە ئەوە قۆپچە قۆپچە سینجی ها ئێ نەفەسی نەمایە نەفەسی نەمایە. هات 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 هەناسە هەر کێشە هەناسە. هەناسە هەر کێشی هەناسە هەر کێشی دۆخی کێشە گورە بابە دۆخینی دەپرسێ دکتۆر چاوەکە ناپسێ ناپرسێ کاکە ڕا ئەمن دکتۆر. بە بابم مەرەقی تی بلێ دۆخینێکی پرساندیە. هەناسە هەر کێشە هەناسە هەر کێشە بابە. هەناسە هەر کێشە. نازە تێناگە هۆ والله خلیشی دەما هەناسەی بە قورعان ها جدێ دکتۆر ها خوای خارە چ عەیبت نییە. کورە خارە کو مەقسەدم دکتۆر کوچ خارە چ عەیبی نییە چاوەکە کە لە ماتێ بۆ چ عەیبی نییە؟ دەرێ خارە خارەی بووە. ئێ کاکە ئەوە دەرێ عەیبی نییە چاوەکەم. ئەوە دەرێ هات هات هات. ئەوانە چیە دوای ئەوانە چیە بەسەر من جێراکی ئەوە ئەوە دکتۆر بەسایتی. بابە لێکنەوە. نا بابە نا دەست دەستی نەبوویتەوە. ها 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 کورە جۆرە چی لە هاتیە تەماشاکە. ها بەخواری بوو ها خوارەوە چیەوە ها کەپووی هەلێ بوویتەوە. بابە یەک قیز ئەزیەتی خواردیە هیچ لە گۆڕە نییە ئەم گۆڕە یەک قیز نییە. ها با ها با ها دکتۆر ها با ها چ دەرێ ئەوە دەرێ دەرێ یەک قیز ئەزیەتی خواردیە هیچ نییە. هیچ نییە بابە هیچ نییە. کاکە ڕۆژی سێ نەگوتی هیچ نییە لە ڕۆژێ. ها ها دکتۆر لێ مەکەوە دکتۆر کافر کەتە بن دەستم دکتۆر چاوەکەم. کەمەک ئەزیەتی خواردیە عەزیز. ئیلزام ئەزیەتی خواردە بەس ئەزیەتەکە. زۆر سەدەقتان بردیە. ئەخە پیرە پیر تەعەمولی نییە. کاکە ئەنگۆ لەو گۆڕە ڕوحی منتان بردی ها ئەو دکتۆر دەرێ چ عەیبی نییە. بە قورعان کەپووی لێ بووە کەپووی لێ بووە. سەلامەتە وەڵاهی بە عەقڵم کەلە پارچە بووە ها ئەوە دەترسێم ئەتۆ خزمی ئەو برادەرەی دەرێی سەلامەتە. کاکە من لۆ خزمم. خزمێ ئەوەیە نە خزمی شێ چێ بلێم چێیە؟ دکتۆرم دکتۆر. دکتۆرە دکتۆر. دکتۆر. دکتۆر دکتۆر. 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 ها. دکتۆرە وەکی جلکەش سپی لەبەر دەکا خەلکی چا دەکاتەوە. ئێ دەستی لێ بوویتەوە دکتۆر دەستی لێ بوویتەوە. یەقیت. ملم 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 ملم. ملی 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 ملی. ملی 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 ملی. بەخوا دکتۆر بردم تەداویم کرد فەحسم کرد هیچ عەیبی نەبوو نازم ئێستا لەوە لێ هاتیە. ئەوە ئەوە کابرایە ئەوی ئەتووی کردە قێر و بریش ئەدی ئەوی ئەتووی بردە خەنجیر. کورە مامە ناوی خوای بینە بەخوای چ عەیبت نیە. دەنجێ وەی دێ دەنجێ زیڕی ئیستافم دێتەوە ناو ئەوی بزانم تێک چووە بابم تێک چووە ئەوی ڕۆژێ ئەوی ڕۆژێ داکمی دید بوو دەگۆ ئیلا بیلا حاجی مەحموودە لە ماڵمان بە داکمی دەگۆ حاجی مەحموود دەگۆ قیتم کەنەوە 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 قیتی کەنەوە قیتی کەنەوە باشە باشە مام سعید بەخوای باشە باشی شارێ چ بینی برا بەتەمای بمری شارێ بینی کورە نا نا مەقسەد ئەوەیە ناوی خوا و پێغەمبەری بینی نامری ناوی شارە چێ دەرێ سەر تون مەکە تون نەتوو ئەوە تو نەبوو زاندیخ ئەتو نەبوو بەرەوە هەوە هەوە بابە هەوە لێ گەڕێ هەوە کورە مام مام سعید ئەدی نام بردیە فارسی شار نەگرت وەڵا چ عەیبت نەبوو هیچ عەیبی نیە ئیشاڵڵا لە خوای بەزیاد بی زۆر زۆر ساغ و سەلامەتە. وەلایەت و خزمی وەی. کەمەک ئەزیەتی خواردیە. وەلایەت و خزمی وەی. قەناعەت کە هەناشی ناسم. کورە بابە چی بەس کەمەک سەلامەتە؟ ئەزیەتی خواردیە. وەڵا تو هیچ نازانی. بە حەیاتی هیچ نازانی. وەڵایی باشترین دکتۆرە. هەموو هەموو قەلبم هورد بووە ئەوێ ڕۆژێ ئەم هام کرد ئێرەم خورا پارچە ئێسکە چەوەندە هاتە دەرێ. ئاه هێرشی قۆرنجی. ئەوەی مەقسەدم. ئارە گیان فاسم کردی هیچ عەیبت نییە. کەمەک ئەزیەتت خوارد کەمەک ئەزیەتت خوارد ئەو هەموو لە فافا لەسەری تو بەستا چیە چێ بەسەر دەرێ لە تەیارە بردیوە والله دیتت ملی هەمووی قرتای کرد خۆ دیتت ملی هەمووی قرتای کرد شکایە شکایە. درێژ بۆ درێژ بۆ درێژ کەنەوە باشترە. درێژ بۆ. دەنگی تیارەی دێ؟ سەفەرەکی دوورم هەیە. بە قورعان خزم و کەسی مە بلێ سەفەری دوورم هەیە دەمری. باوەڕت هەبی بمری وازم لێ ناهێنم. هەر خزم و کەسی من گۆتی سەفەری دوورم هەیە باوەڕت هەبی دەمری. کورە کاک عەبۆ وەڵاهی ڕۆژێ بردمە دکتۆری فەحسی کرد ئەشیعەی گرت. کاکە ئەمگۆ لە جێ خۆتان ئەمە لە جێ خۆمان هەردووش مندار دەبینن وازمان لێ کورە دەناوی خوای بینە دوژمن ئەتو نە دختۆری بینە نە مشکلەمان ئەوە لەوای چاکەی دکتۆرم هینایە ئاوا هەستاوە چاوی دکتۆر زەختەت پێیە زەختەکم لۆ بگری. ئەی وەڵا زەختەکی لۆ بگرە بزانە زەختێک. زەختت باشە فەحسم کردی ئێستا تۆ ئاگات لە خۆ نەبوو ها فەحسم کردی. ئەوکە زەختەت بگرە یا ئەوکە دکتۆر زەختەت بگرە. کاکە زەختەم لۆ بگرە. یاڵا دەی زەختەی لۆ بگرە. بینە دەی زەختەی لۆ بگرە دەی. قۆپچەکەی بکۆ قۆپچەکە. کورە برام وەڵا نایەوێ ئەوە دکتۆر دەلێ عەشیای زەختم نەینایە. ئێ دەلێ بەس بە دەستی دیارە چ عەیبی نییە. مەها پێت برێم هەم ڕۆژە دختۆرم دەنێریە سەری. باشە بە چاوان. ئێستا پاردۆ هەندەک ئیسرعات کە چ عەیبت نییە جارێ تۆزەک ماندی. چ بکەم؟ چت دەوێ لۆ بیدەمە بەر بۆکزان؟ مام سەعید چت دەوێ لۆ دین؟ کورە کاکە تۆ واز لە بۆکسی بینە چاوەکەم. ئەمن پێشی وەم لێ بێتن هەر کەبابم دەخواردن. کەباب؟ ئەرێ وەڵڵاهی دختۆریش دەیگۆت خواردنی باش بی هەتا تاقەتێ بی چونکە کەسی داناس. کەباب کو دەبی ئەخە ئەو عومرە؟ چاوەکەی من ئەخە زەخت لێی دێ زەڵتە لێی دێ وەڵڵاهی بەسە ملی من دادێ. لە پاش کەبابی نیە؟ دائیمەن عەبۆ کوڕم پرتەقال و مۆز و. ئەرێ وەڵا وە بوو. کاکە الحکم للە ئەمری خوا و ڕەزای حەق چتان دەوێ لە خزمەت دامە چاوەکەم بەس چابیتەوە. کاکە ئێستا ئەوە عەیبی نیە من دەڕۆم بەخوا بە زیادی کەمەک ئازاری هەیە. کاکە بزانە عیلاج من دا چی دەوێ لۆی بنوسە چاوەکەم با قوربانت بم. وەڵای ئەو حەبەشیە زانە ئام بزانە دختۆر هەموو جارێ نیە ئەو شەتحەی داوێ. کاکە ئەوە زۆری خواردیە لۆیە وێ. کورە زۆری چە فەقیرە لە شفتی لە شفتی زیاتری چی نەخواردیە. ئێ لەوانەیە دوو شفتی خواردی. کورە بابە کوزەکی ئەوەندەی خواردیە چ. کاکە چا دەبی ئیشەڵا. بەیانیان هێلکە و ڕوونی دەنێ. هێلکە و ڕوون. هێلکە و ڕوونی دەنێ. ئەوجا وەڵایی دختۆرەکەی دی گۆتی هەموو سبەینان دەبی سەروپێچی بازاری لۆ بکڕم. کورە سەروپێچی چ و عاری چ؟ کورە بەو عومرێ سەروپێچی بخۆ توشی زەخت و جەڵتە دەبی وەڵاهی بەسە ملی من دادێ. کاکە سەروپێچک باشە یان خراپە؟ سەروپێچک. حەیاتە حەیاتە هەر دختۆر دەرێ حەیاتە. بەڵام ئەوەی ئەمن لۆ دەنوسم ئەوی پێ باشترە. سەروپێچی بازارت لۆ دەنوسی بابە. ئەگەر نا دختۆر تەبشیرم لۆ بنوسە تەبشیر. ئا تەبشیری لۆ بنوسە. تەبشیر چیە کاکە؟ شتەکە وەکی شتە. تەشریف تەشریف. تەشریفی بازاری. وەڵا من گوێم هەر لەو ناوەی نەبووە بەقورعان. کاکە تۆ خواردنانە دەخۆی لۆیە مەعیدەت باش نیە وەها دەکەوی مەعە. ئەتو خارە دەزانی مەقسادم دختۆر زانی چیە کاکە دختۆری خۆمان هەیە بەس ئەو دختۆرەش عایدی تو ها هەگۆتم عایدی و خزممە گوێ بدە من ئەو دختۆرەی مە چی گۆتی ئەوی دەکەین کاکە ئەتو مەمنون مال لاوابی هاتی واجبی خۆت کرد هیچمان لۆ مەنوسە ئەمە بەخۆمان زانین کەبابمان پێویستە پرتەقالمان پێویستە گۆشتمان پێویستە سەرچاوم سەرچاوم بەخێر بێ بەس چاوم بڕۆ بڕۆ بەس هەتا چا دەبێەوە؟ هەتا چا دەبمەوە ئەوە هەموو شتم لەسەرە کرد. بەس کەبابی مەخۆ چەورە وەڵا لۆ زەخت و شتی وا خراپە. هەموو ڕۆژە بەیانیان ئێواران کەبابی هێنایە بۆمان. دختۆر وەڵڵاهی دەزانی چی عاجز مەبە نیە ئەتوو دەتەوێ درمان بدەیەوە ئەمن دەزانم ئەو درۆش کە دەمری لێ گەڕێ هەرچی لێ کاکە نامری نامری ئیشەڵا چا دەبی ئیشەڵا. ئەها پێت بلێم لەو دوکانەش بیناوەی نێزیکمانە بڕە شش قەرداری قەدیمی نەیشی بدەوە. ئەویش عەیبی منە؟ ئا قەرداری قەدیمیش عەیبی منە. الحکم للە باشە کاکە. ئەوە ئەو تاقە بابم هەیە. ئێلۆ عالم چەند بابی هەیە؟ ئەوجا کابرا هەیە زڕ بابی هەیە من دیتم. خودا عالیمە ئەو بابەم شتەکی لێ بێ شار بەدەرت دەکەم. ئەوجا لۆ خۆت چی دەوێ بەدری کە هەگە ئەکە ئەگە سوتفە مردیش خوا نەکەرانی شتە خاترت بگرم. بەس وەڵڵاهی بە جێی نەکەی خودا عالیمە نییە بەس بە دەڕاستەی بەناوتان دەکەم. باشە ستان دەوێ لە خزمەتدام. سەرچاوم. یاڵا خواحافیز. چاودێری ئینشاڵڵا. فەرموو دکتۆر فەرموو. سەری گرت ئەم دکتۆر مادەێ والله دکتۆر شێت وەکی گوت ئێرەم خودا پاچم دەستکردم دەرینە دە با بچم نییە با بچم لەو دوکانەی ئەو کەلەکم دوکانەکەی من دەگرم دەرێم وەرە ئەوەتە دوکانەکە قەتەکەمان ساف بکە. باشە دکتۆر بە ڕای خۆت خوا ئەوە هیچ عەیبی هەیە کورە وەختە درم بتەقی کاچم بۆ من. خوای کاکە چ عەیبی نیە تۆزەک ئەزیەتی خواردی ئەگەر نا هیچ عەیبی نیە. باشە ئەدی چیە وانە مەقسەدیان چیە لۆ لە من دەکەن من ئەو ڕۆژیش فەحسم کرد وەڵاهی دکتۆرەکەش گۆتی هیچ عەیبی نیە بڕەک ئەزیەتی خواردیە قەلبی دامارایە و تەواو. کاکە بە خودای ئەمنیش فەحسم کرد مەزبوت بوو کەمەک ئەزیەتی خواردیە بەس بزانە بەتەمامە شتێک تۆ پوست کەم بزانە تەمای خواردیە. بەڕاستە خۆت بە باشی بڕۆ یانی قەزڵ تارە مارەیە بەخوای ئیحتیمالە. کورە وەڵا من بەخۆم تووشی سەرم قەردە عەلا کولین خوا کەریمە فەرموو. باشە ڕۆژە چەندی وەردەگرێت و؟ 20,000. ها 20,000. بەڵێ. باشە لۆ نایەی ئەمن ئیشەکم هەیە لۆت ببینمەوە دەرەجە یەکە ئیسراحەت بەس دانیشتنە. مەجلیس گەرم کردنە چاو سۆر کردنەوەیە دەبینی مەسەلەن ئەف چاو لە من سۆر مەکەوە حەیاتم مەقسەدم خۆم نیمە یانی چاوەکەمی. قسە کە مەترسە. ناترسێم حەیفت نەکرد من کو دەترسێم بە حەیاتی خۆم نەترساویمە بەس زەندەقم چوە جار بار یانی لە مەجلیسەکەی ئەگەر خوا نەکەرانی بووە شەڕەک ئەوە دەکەینە شەڕ بەس ئەتوو بە بۆکسەکەی بە غەلەتی لەمە مەدە تێهەڵدراین پێکڕا تێهەڵدەدرێن حەیفت نەکرد ئەتوو پیاو هەیە بۆکس لێمە بدا؟ نا وەڵڵا بەس شووتمان لێت دا حەیفت نەکرد کاکە زانی چێ ڕۆژێ سی هەزاریشت دەدەمێ خواردنەکیش بوو پێکڕا دەخۆین قسەکی خێرێ بوو دەکەی توڕە بوونەک بوو توڕە دەبی بوو بۆ شەڕ دەکەینە شەڕ ئەتوو لە پێشەوە من لە دەرکەی پشتەوە ڕۆیشتیمە. حەقت نەوێ بیلێیان حەمووی بۆ برات دەوەرە با بەسەری توو نییە تەماشای من کە داری هیشک نییە داری هیشک لەگەر ئاوهای لێکەم ئاوی دەرەکەم. دەزانم بە من چی بە من چی. فەرموو با بڕۆین. بچینە ماڵێ مەوزوعەکەشت تێ بگەینم. با بڕۆین. باشە. فەرموو. قوربان دەم نای فەرموو. دەبێ و بە چ وەها بە قوەت بووە؟ وەڵاهی کاکە حەق و حسابەکە ئەو حالەیە. ئەنگۆش ئامۆزای منن و خینی من و پشت و پەنای منن، گۆتم بەرچی عیلاجەکم لۆ بکەن. ئامۆزا غەمی مەخۆ ما دەچینە کنیان و دوو قسەیان لەگەل دەکەین خۆ قابل لە دنیا خرا نەبووە شتی وا هەر دەبیتن. دەچنە کنیان قسەیان لەگەل دەکەین دادەنیشین ئەوانیش دوو پیاویان هەر تێدایە. پیاو کورە پیاوی چ و عاری چ واللە بە زەڕەبینی ببی بگەڕێی پیاوەکیان لەناو نابینیەوە کورە واللە بەزمەکیان بەمن کرد هەر لە گەزانیانا من لێم دایە لێم هەستانەوە هەر هار بوون بە قورعان ڕوعم چبوو گۆتم پەل پەلم دەکەن هەر لەوێندەر مەفرەزەکیان تەشکیل کرد باوەڕ بکە زابت تاقیق و هەموو شتەک بوون بە خۆیان ئیجازە سەنەوی کۆبۆن کورە بیتاقەی بایەعیشیان لێستان تەزبیحەکم پێ بوو ئەویشیان لێستاندم. باشە ئەتوو نەدەبوایە لە دینگەیەکت بدابایە قەزدم لە دیوارێکت دابایە لەو کابرا ئیختیارەتدا لە هیچ و خۆڕایی ئەمەت کردە دوژمن ئێمە یەڵا یەڵا لە قەرد و فەرد نەجاتمان بێ ئەو سەیارەیەمان بە باشە قیستەکە بە چ بدەین قیست ها یا مەشغوڵی ئافرەتان بووی تەماشای کچی جوانت دەکرد ئاگات لە کابرا نەبوو. کورە گەردن وانی کە عیلا پەخۆ تەورم بدا ئێ پەخۆ تەورم بدا ئێ یارم کۆترە باریکە کورە پەخۆ گرتم لانێ پەخۆ گرتم لانێ ئەرێ لە دەستم فریە کورە یەکسەر لە بۆ پیاوەکە ئەوە وەڵاهی ئەمە زۆر خۆشە ئەوڕۆ. کچێ لۆ درم خۆش نەبی. هەبزانە هاتن هەبزانە خێر و بەرەکەت ڕووی تێکردی هەبزانە بەرگمان گەرم بۆوە ئەوها. کەیفی خۆمان دەکەین ئەدی لەوەی خۆشتر ئەدی چ؟ وەڵا ڕاست. ئارێ وەڵا. فەرموو فەرموو بیخەوی برام. سلام علیکم. علیکم سلام دایە بڕۆ ژوورێ بڕۆ ژوورێ بڕۆ ژوورێ بڕۆ ژوورێ. چیە وا؟ ئەوە ئەوە برادەرمە بەس تەمەشای عەزەڵاتی کە باوکە پڕش کە توندی کە دەتەقی عەزەڵاتی. لۆ دابەستیە قوربانیە چیە وا؟ ئەوە تەمەشای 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 سەر پۆتاچی کە عەینەن بە بە شەقاوەکان ناچی. بەرێ وەڵا. ئەوە نییە ئەوە ئەوە بلێ لۆ چی نایتم؟ لۆ چێ؟ لۆ ئەوەی مەجلیسی گەرم کەم. سبەی نایەن لۆ سوڵح و مەسرەتی؟ بەوەی مەجلسی گەرم دەکەم. ئەدی لێمان بترسێن بلێم ئامۆزامە بزانن شەقاوەمان تێدایە. یەعنی تو دەتەوێ ئەبەوەی ئەوان چاوترسان کەی؟ ئەدی کو؟ کورە وەڵڵا لێ دەزانی کوڕی بابی خۆتی. کوڕتم. بەسەری تو کاک سەعید داری هشکت بۆ ئەوها لێکەم ئاوی لێ دەرەکەم. بەرێ بە قورعان زۆری نەمایە بگاتە من. بەڕاست. ئەدی بلێ چ؟ هەندی توکی سەرمان نیە زەلامی جێبەجێ کردیە. ئەوە بەڕاستە؟ وەڵڵا خەڵکی بردە تورکیا بە قاچاخ. ئەدی بچنە ژۆرێ تێت بگەینم. با ما بابت بکەفێتە پێشمان. فەرموو مام سەعید. بابم بکەفە پێشمان. پێشمان. وەرە. ئەز وەرە مەوزعەکە تێ بگەینم. فەرموو. کوو مسەیتەر دەبی لەسەر وەزع. مەترسێ مەخۆ لە بۆ مە نییە. ئەم زۆر لەوە دەترسێم ببتە شتەک خود بکا بە خۆمان بکەوتەوە. نا نا فیت لە مەترسێ مەترسێ مام سەعید. تاکید بم. تاکید بە. فیت لە ناچاوت دەدا مەسەل لە ناچاویان دەدا. ئەدی حەزرەتی غەوس ئەوە جارێ هیچ نەبوو ها بەس بەس تۆزەکەی پێی کە تێوا بشێوەژی بووە. مەترسە مەترسە. یاخۆ بەخێر بێ سەرچاوم. زانی چیە؟ قەزیەکەمان تێگەینا. تێدەگە ئێستا جەماعەتەک دێن لە بۆ مەسرەتی. بەڵێ. یەعنی بە سیارەی لە بابیمان دابوو ئێستا من دێن لێتان خۆش نابین. تێبگە لە من. قسەی با مام سەعید ئەخوا. دەخوا. حەقت نەبێ. وەڵڵا دەرێ دەرێ تۆ بە تازە هەوایان تێ کردیە. ئای بە قورعان. کاکە تێچە. وەرە ئەمن دەترسێم کوڕەکەم ئەتوی باش عاری نەکردبی. باش عاری من کردیە مام سەعید. ئەخە ئەمن درێ من وەنارێ ئەتو وەرە دانیشە. شێری بەو دەمەی هاتبی. ئەرێ کاکە مێوان ڕادەگرن. یەک دەقە. وەرە دانیشە با ئەمن تێت بگەینم تێ تێ بگەین مەوزوع چیە کوو دەکەی چم لۆ دەکەی. فەرموو. ئاه ئەتوو بەس چاو سۆر. کورە بابە کورە بابە زوو بنجێ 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 کورە بنجێ جەماعەت سایقی لە پێش دەکەینە هاتینە جەماعەت هاتینە زوو بنجێ بنجێ دەی بنجێ بنجێ زوو بە. زوو بابا زوو بە دەی خۆت نەخۆش کە دەی زوو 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 دەی زوو کورە دەی زوو ڕەحمە لەبیر نەکەی ها نا نا لەبیر ناکە نا توش بەس بە هێواشی بابم زۆر بێ سحەتە دەنگە دەنگ بی باوەڕ تەبی لە ڕۆخی مردنێ چاوم بەخێر بێن بەخێر بێن فەرموون فەرموون کاکە فەرموون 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 سلام علیکم. سلام علیکم. بابا بابا ئەوە جەماعەت هاتینە مۆز و پرتەقال و سێویان هینایە ئا یاخۆ بەخێر بێن یاخۆ براژن ئەتوو وەرە ئێرە قەیدی نا قەیدی نا کوڕی نابی نابی کو دەبی ئەتوو پیاوی شەرمەزار دەکەی سەلامەت بیە ئەدی کو دەبینن وەزعی تەواو نییە کاک عەبۆ باشتر نەبووە چ بڕ؟ وەڵاهی کاکە زۆر خراپە وەزعی دایە هۆ دایە وەرە دایە میوانمانە. مام سەعید کوی؟ دڵمانە خوارێ. باش دەبی ئینشاڵڵا. وەڵای ئەوەی لێ بزانبای حەسرەتی مایە. کورە خێر برێ چاوەکەی من. مامم فەوتیایە باش باش بزانە کاکە مەگەر خوا ڕەحمی لێ بکا. ئەوە کێیە کاکە؟ ئەوە ئامۆزامە 27 ساڵ سزم بووە 67 زەلامی جێبەجێ کردیە. کوڕی دنیا بەسەرت سەدۆ کو توشی ئەو بەڵایەت کردین. ئابۆ. ئا بابە. ئابۆ کوڕم ئەوە چیە 67 زەلامی سواری جێبی کردیە؟ کورە بابە بیغلی بیغلی ئەوێ تازە هاتیە لەگەرم. کورە دەترسێم بە قورعان ئەوە هەر مجریمەک بهینابی توشی بەلایشمان کا. ئا. مام سەعید سادە بی ئیشاڵا. ئەتوو چی مامە چی مەی. وەڵا ئێوە جسانیمان ئەوهات بەسەر هاتیە گەلەکمان پێ ناخۆش بوو. بەوخوایە خوشکم ئەها ئەگەر بۆ خۆی بوایە من بومایە پێ ئەوەندە پێم زیاتر پێم خۆش بوو نەوەک مێردی تۆ بەس چ بکەم بەو خوایە ئەو سەیارەشمان بە هەزار قەرز و قۆڵە و قەرد و فەرد پەیدا کردوە بە قیستیش من چوزانم وتم کەسابەتێکی پێ بکا دوو عانەمان بۆ بێنێتەوە چوزانم قوڕی دنیا کا بەسەرم و ئاوها زەرەر لە ئێوە و لە منیش ئەکەوێ. جا دایکەکەم چی بکەم قوڕتان کرد بەسەر پیاوەکەی منا. باشە گەر ئەو پیاوەم شتێکی لێ بهاتایە کێ ماڵ و مناڵی بۆ من بەخێوە کرد و بێوەژنە کەوتم و قوڕی کوێ بکەوترایە بەسەری خۆما. کچێ بەقوربانت بم نا نا هیچ نیە ئیشاڵا هیچی لێ نایە باوکەکەی باوکم تۆ بەس بڵێ ئیشەڵا چا بێتەوە خوا کەریمە. کورە بەقوربانی مردن بووە خوشکم. ئەرێ کاکە وەڵڵەهی وچی قەزا و قەدەر هات بە هیچ ناگەڕێتەوە بەو خودای زۆرم ئیستاپ کرد زۆرشم مەحاوەلە کرد بگەڕێتەوە بەس ئەو نەگەڕاوە خوا شتەکەی هینابوو وەنیە جەماعەت؟ وانیە. ئامۆزا جارێ توڕە مەبە جارێ ئیش نەگەیشتە وەزعی شەڕ و هەرا هوریا و بۆکزانێ با ئەمنیش قسەی خۆم بکەم وە یان نا ها بابە ها ها ئێ ئێ تێگەیشتم کاکە هاوکە با زۆری لۆ کبەی نەرێ زۆر گۆتن قورعان خۆشە وەنێ جەماعەت هاوکە ئەمە بابمان بوویتە هەریسە بڕوش لە بن جێ کەتیە. بەخوا کەس نیە کاسبیمان لۆ بکا بەخوای خێری بابیشمام زۆر زۆر گەورەیە لەکنەما زۆر زۆریش گرانە بە ماڵی دنیایە پڕ نابتەوە ئەنگۆ حەقیمە بدەن ئەمە هیچمان لە بەدری نابێ وەرێ بابە. قسەی ئامۆزامە. ئا ئێ ئەوجا ئەنگۆ چ دەلێن بەڕاستی بەڕاستی ئێستا ئەمە نیە باوەڕتان هەبی باوەڕتان هەبی چار دەفتەر کەمتر نامانێ. چ چ چ چار دەفتەر؟ ئاه قوڕت بەسەری سەدە. کورە برام چار دەفتەری چ؟ کورە مام سەعید بڕەک ویجدانتان هەبێت یەک نوکە دەعامیت پێکەت مارت خرا نەبی. کورە عالەم پاشی مردیان درۆی دەکا ئەمن هێشتا نەمردیمە زندیمە مەسەلەی پارەش کەتە دەست منداڵان ئەتوو ئەمنت ورد و پورد کرد خوا بتگری. ئەتوو ئیسراحەتی خۆت بکە بابە هاتوو کوڕت هەیە کوڕ یەعنی لەکا پیاوت هەیە برازایەکت هەیە نیە؟ سێ شار لە دەرحەقی نایە سێ شار حیسابی خۆت بکە. کی؟ برازایەکەت. کا؟ کورە ئەزانم زەوەڕەکە ڕەحمەت لە ئا ئەدی ئەدی بەخێر بێی. ئەدی خۆش بی مامە. زانا عەقڵیشی تێکچوە کەس ناناستەوە دەلێ کاک کێ برازای خۆی ناناستەوە. قسەی ئامۆزامە. ئەدی وەلحاسڵ ئامۆزا لێی گەڕێ کاکە هاوکا با دزانی چیە خاتری هاتنتان خاتری ئەو جەماعەتەش نیە 50 وەرەقەشی تێدا نەبی با بە دەفتەرەکی مەدەن بە سێ وەرەقە سێ دەفتەر قەفلە و هیچ دەنگێ ناکەن یان ئەوەتە سێ دەفتەر یان ئەوەتە ئامۆزام بەخۆ و بە عەزەڵاتەوە دێتە مەیدانێ وزە کەیفی خۆتانە. چەند دەفتەر؟ کچێ خوشکم مەعز بۆ خوا سێ دەفتەری چ؟ بەخوا خۆشمان بفڕۆشین دایە مۆزی دینارمان بخۆ. دەست ناکەوێ کورە ڕۆڵە مۆزی چی بەقوربانت بم ڕۆڵە گیان دوو قسەی خێر بکە ئەها مۆزەکەی هەموو تەواو کرد بەخوا مێردت عەیبی نیە چت پێ کردی سەدۆ چت پێ کردی. سێ دەفتەر کەمە چوار دەفتەرەکە باشترە. کچێ خوشکم سەر بەرزکە خوا بناسە چوار دەفتەری بڕۆ چوو سێ دەفتەری کوشتووە. کچێ خوشکم عەیبی نیە وەتان یەک عەلاگە مۆزی خوارد. ئەرێ خوشکم چ عەیبی نیە عەیبی نیە دانای تۆ ئەتو کو دەزانی ئەمە عەیبم نیە دووقڵە مۆزۆکەمان خواردیە لۆ ها چاوتان تەنگە جێ ئەمن مایمە. قوربانی مردنتان کردووە. کچێ مردنی چی ڕۆڵە مردنی چی ئەی هاوار بەخوا مەدەنی نایەنێ قوڕی دنیا بەسەرمان سەدۆ چت پێ کردین کچێ خوشکم بەقوربانت بم بەخوا ئێمەش ڕۆڵە نیمانە بەخوا بازاڕ قەرد و فەرد تەزێ پەیدامان کردووە قوڕی دنیا بەسەرمان. ئای کەیفی خۆتانە قسە لەگەڵ کوڕەکەم بکەن. مۆز مۆز چۆنە خوا عەیبی نیە بەخوا. ئا کەبابیشتان نەناردیە؟ دێ دێ بابە دێ هەتا ئامۆزا لێرە بی کەبابیش دێ. کاکە کورە بڕەک زەمیرتان نەبی ئەو سێ دەفتەری لە کێ بینم بە قورعان دەبی دەرۆزەی بکەم چاوەکەی. ئێ کاکە ئەتوش زەمیر دەبی ئەو بابم فەقیرەی بوویتە جەنجەڵ. ئێ قەیناکە تۆزەک ڕەحمم پێ بکەن. ئێ ئەتوش تۆزەک ڕەحمم پێ بکە لە سێ وەرەقەی بکە چار وەرەقە مەسەلەن. ئەدی لۆ ئەتوو ڕەحمت بە من نەکرد ئەدی لۆ ئەتوو ڕەحمت بە من نەکا من کوو ڕەحمت پێ بکەم. کورە مام سەعید چاوەکەم بە قورعان ئەتوو ئاگات لە خۆ نەبوو گوناحی من نەبوو لەولا ڕابی زلم خۆت بە سەیارەی من یەواش یەواش تو زەلامێکت هورد و پووت کردیە هێشتام داوای موساعەدەیش ئەکەی. کاکە عەلا کولین چارە چیە ئەمری خوا و ڕەزای حەق. کاکە برام دەزانی چیە رد البلا دفع البلا سێ دەفتەرەکەی بدە وەڵاهی ئەوە موشکیلەیە برام توشی موشکیلەی گەورەتان دەکا ئەزە بەجێ برای خۆت کە. قسەی ئامۆزامە. ئەمن نەمهێشت ئەوەی بزانی بەس نازانم لە کێ زانی. کاکە وەڵاهی عەوت دەکەم چارە ڕاستە چیە. کوڕم باشە باش دەرێ خاترمان ملۆمە غەلمان لە تو کردیا ئەمن گۆتمە تو وەرە ملم لێنێ ئەمن هاتم لە دەرکەی تو بدەم برێم وەرە کاکە ملم لێنێ. ئەوڕۆ دەچمە تەقاعودی. سێ دەفتەر 30,000 بم دەدەن کورە بێ دەماخ کورە بڕۆ بۆ خۆت عەمەلایەتی بکە باشترە هەی بێ زەمیرینە. ئەکەوە چ زەمیر و ویژدانەکە. ئەوەش بەژێ دە بابە. وەڵاهی کاکە هیچ چارەم نیە محاوەلەشی دەکەم سەیارەکەش دەفرۆشم مار و جلک و هەمووش دەفرۆشم قاپ و قاچاغیش دەفرۆشم. سەرچاوم بەخێر بێن. کاکە چارەبی ئیشەڵا. دەست خێرا بزنێ پارەکەی دێنن. وەڵاهی محاوەلەش دەکەم دەگەڕێم کاکە دەبی دەرۆزەتان بکەم. باشە باشە. ڕۆی؟ بەڵێ مامە ڕۆیشتم. خۆ لە کەست نەدایە. حەقت نەوێت و. ئەدی کا عەبۆ؟ ئەوە هاتم. هاتم هاتم هاتم. ئا بابە چ؟ ڕۆیشتن؟ کورە ئا ئا ڕۆیشتن تەبعەن نییە؟ ئێ. سەندەقیان چووە. مەعنەویاتیان چوویتە ناو گۆری ئەو زەلامەیان دیتیە. پێت نەگوتن کەنچن دێنن کەنچن؟ پێم گۆ. ئێ. گۆتی کاکە دەبی سەیارەکەم بفرۆشم خانیەکەم بفرۆشم بڕەک زێڕ و مێڕم هەیە بفرۆشم. ئێ. ئێ بڕە شقەت کەم بڕە شتەرۆزەی کەم. ئەی بتگوت با لە جێش کە قەت کاتا سەیارەکەی دەفرۆشن وەک تاخیر بی. ئەی وەڵا ئەمیش وەم گۆ گۆتم کاکە ئەتوو چەندی زووە ئیشەکەی ڕێک بخە کاکە خۆتان تووشی داوی ئەو زەلامەی مەکەن سەندەقیان لەوەی چووبوو دەیگۆ تەئکیدەوە ئامۆزاتە گۆتم ئا. ئەها با پێت برێم لە یەک فلسی نایە خواری. تەواو سێ دەفتەر قەپات ئا. سێ قەپات وەچی دۆ. ئا. بخۆی. دەخۆم؟ ئا. ئێ من نەخۆشم لۆم ناتێ. وە. ئەی. ئێ وەیە وەیە نەخۆشی. بخۆ با سەلامەت بی مامە بخۆ بخۆ بخۆ. نەخۆشی بخۆ. پرتەقالی دەخۆم نا نا مۆزی خۆ مۆزی. مۆزی ناخۆم پرتەقالی دەخۆم. مۆزی بدە مامم با بەقەوەت بێ باش کەم کەمێ چاکە بێ. باشە عەبۆ فەنی سێ دەفتەر وەرەگری بەلکە مۆز بە منە دەی. کورە بابە دە بخۆ کەس گۆتی دەفەرموو مۆزەی بخۆ قابلە چیە؟ ئەو مۆزەی بخۆم؟ ئەدی چیە؟ سێ دەفتەر وەرەگری وەڵڵاهی بۆم زیاد یەکەی لۆم زیاد یەکەی زیادی ناکەی ئەبمە لای کابرا یەک فلس وەرناگرم. کورە بابە ئەتوو شریکی دەگەما؟ نا بابم بوویتە خولی مەتو لۆ پارەی وەرگری. ئەدی کو من دێنی ئەڵێ ئەڵێ ئامۆزام ئامۆزای تو نیم حاشا هیچی تو نیم. برام ڕاوە ڕا ئەمە زۆر عەنتیکە ئێمە کاسبێکە لۆتم دیتەوە تو لۆش شووت لە پێرەقەی خۆت دەدەی مەقسەدم شووت لە ڕزقی خۆت دەدەی تا چی زیاد یەکەی یان نا؟ کورە بابە لۆ زیاد کەم چت کردیە قابیلە گورگت کوشتیە؟ لێگەڕێ کوڕم لێگەڕێ 5000 کەش بارەو تو بی. کورە 5000 زۆرە بابە 2000 لۆ زیاد دەکەی. شتی وا نییە ئەیکەیتە 50000 بیکە لای کە پشتی کابرا ئەگرم چاوتان بە یەک فلس ناکەوێ. کورە بابە 30000 لۆ دەکەینە 35 40000 بابە دەی ئەوە چەند دەی. یەعنی تۆ ئەوە چ بەلایەک بوو لۆ من پەیا کرد؟ ڕاوە بابە ڕاوە تەمام ئەو 3000 ئەو سێ دەفتەرە نیوەی لە نیشانیوەیە ڕاستە کاکە 50000 و قەپاتیش دەنگێ دەکەین. وەڵاهی برام ئەوە عار و مەسەلەی منە. پەک وەڵای کابرایەکی بێ زەمیرە تخوا قەت بووە لە بۆ نوکە دەعەمێکی سێ دەفتەرت لێ داوا بکا وەڵاهی ئەوە هەر زەمیری نیە. ئێ چ دەکەی کاکە ئەوە ئەو حالەیە. باشە کاکە ئەو کابرایە کێیە؟ ئەوە ناوی مام سەعیدە. کوڕە چیە ناوی عەبۆیە. ئۆهۆ کورە برام ئەوە جیرانی منەوە. ئەوە بەڕێزتە؟ ئەوە بەس ئەمن دەزانم چەند چروکە چەند پارە پەرستە لەگەر کێ توش بووی. کورە مادام جیرانی تونە خێرت دەگاتێ چاوەکەمی هەرچ تۆکەکم بزانە لۆ ناکەی. برام ئەوەی بە من بکرێ بەسەر سەر و بەسەر چاو چ وەختێکی ئێوە ویستان بستنەکنی ئەمن جیرانیمە بەشکو تاسیری لێ دەکەم دێم لەگەڵت و و برادەرێکیم هەیە مامۆستایە ئەه وەکو پیاو ماقولێکی وایە ئەویش لەگەڵ خۆمان دێنین ئەویش بەشکو دوو قسەی خێرمان بۆ دەکا. هاتن ئەوە گوتم یەک دەقە بابم وەزعی تەواو نیە پێی بلێم ئەوجە پێتان دەرێم فەرموو وەردە ژۆرێ بنجەی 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 ئەغا نا بالعکس ئەو لایەوە ئەو لایەوە ئەتوو بڕۆ بنجەی بڕۆ بنجەی دی ڕەحمەت لە من بی بڕۆ بنجەی کورە دەی دەی بۆ خۆ دادە دەی هاتن هاتن کورە چ ئاگا لێ بیت خۆ توند کە فەرموون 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 سلام علیکم سلام علیکم سەرچاو علیکم السلام سەرچاو بەخێر بێن سەرچاو علیکم السلام ورحمة الله. فەرموو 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 السلام علیکم. علیکم السلام. فەرموو فەرموو فەرموو. لێرە دادەنیشم. فەرموو. مام سەعید هەر تۆ هاتوونە کنت گوێ لە برای خۆت ڕاگرە ئەو کابرایە دوژمنی تۆ نییە بەخوا پێشی خۆش نەبوو ئەو حادیسە قەومایە بەڵام ئەوە قەزا و قەدەرێکە و خوا هێنایتی ئەتۆش دەبێ پشیت بەرز بێ ئەتۆش دەبێ زەمیرت هەبێ دەبێ ویژدانت هەبێ. با پێت بلێم ئەوێ ڕۆژێ سارەک لە مندارێکی دابوو لە دویان نابوو چوومە ئەو سولعەی مارەکە ئەوەلی بەڕاستی دریان قیچەک ڕەق بوو دەیان گۆ پارەمان دەوێ و بە غەدر لە مندارەکەی مندایە مندارەکەی مە لاقی شکایە و ئەمنیش دەستم بە قسان گۆتم کاکە وەڵا ئینسان دەبی لەگە هەقەی دابی غەدرە ئەو کابراش خۆ عەزی لێ نییە لەو مندارەی گۆ دایە وەڵاهی ئەوەندە پەشیمانە ئەوەندە پەشیمانە ئەگەر پێ بکرابا هەر لە خۆی بەسە منداری خۆی بکردا پێ خۆشتر بوو کە لە مندارەکەیم گۆی دا بەڕاستی وەکی ئەو قسانەم لۆ کردن ئەوانیش زۆر دریان نەرم بوو بەعسی عەرام و حەلالیشم لۆ کردن وتیان وەڵاهی مادام بە قسەی تو دەکەین کاک هەمزە ئەتو لەوێ ڕاهاتی ئەوان لەگە خۆی نا ئەمە ئەوەلی دلمان زۆر ڕەت بەس وەڵاهی ئێستا مادام ئەو قسانەت کرد ئەمە دلمان نەرم بوو وەڵاهی گەردەنی خۆش و ئازاد دەکەین یەک فلسمان ناوێ بەڕاستی مارەسی زۆر پیاو بوون زۆر پیاوە نەش بوون. منداڵەکە لاقشکابوو؟ بەرێ. دەیێشا؟ ئەری کوو بێ ئازار دەبی شکا؟ لێ خۆش بوو؟ ئەرێ وەڵا لێ خۆش بووم وەڵاهی هەتا مردنێ لە هەموو مەجلسێکی ئەوەی باس دەکەم بەڕاستی پیاو بووم. وەڵاهی ئەمە ئەو پیاوە نینە وەڵا. ئەرێ وەڵا. ئێ دە باشە مادام هەر وەردەگرێ. کاکە نابی نا. ئەها با پێم بڵێم حەرامە کە وەری دەگری ئەوە چاک چاکت پێ دەڵێم حەرامە کە وەری دەگری بەس مادام هەر وەردەگرن کاکە نە شیشی بسوتێنن و نە کەبابیش بسوتێنن. نیتم برام بە قورعان نیتم بڕەک زگتان بەم بسوتێ بە قورعان زلکی مندارانیشم فرۆشت بە قورعان نونی سەر ئەستێرکیشم فرۆشت هیچم نەمایە واللە. کاکە رەزا ئەوکانی حەقەکمان لەکنی تیبابمان داتێ کوردی پێکردن. قسەی مام داتێ واللە دەتان داتێ بەس فەقیرە هەر ئەوەندەی لێ دەست دێ لەوەی زیاتری لێ هەر ناسی. مام سەعید کورە ئەو پارەی وەردەگری بەس واللە واللە خێری لێ نابینی مام سەعید پەشیمان دەبیەوە دوایی ها کەیفی خۆتە. پارەی هەیە پارەی نیە کەیف خۆیەتی ئەبێ مشکلەکە حەل بکەم. کاکە ئەو موشکلەیە من حەل دەکەم بابە ڕوخسەتەیە کاکە ئەم کە دوو دەفتەر و نیوەکەمان بدەنێ و 50 50 وەرەقەکە دەمێ 50 وەرەقەش مانجێ دوو وەرەقەمان بدەنێ قسەش خراپە. ئەی کوڕم لۆ بە پێ خواسی بەناو دەکەوی ئەتوو لۆ دەکەی قەرد و قەردکاری وەڵاهی کاکە با جێتان لێ بێ ئەمن نەقدی دەمەوێ ئەرێ وەڵا ئەم خینێ خۆم بە قەرد نادەم ناوەڵا. باشە ها باشە ها مامە هەمزە ئەوە قستیش نەما گێز دەیەمێ کابرا هەوکە دەیدەن یان نا. مام سەعید ئەمە ئەو هەموو زەلامە هاتبوون بەڕاستی ئەنگۆ خاتیمەتان نەگرت ناوەڵا. هەر لەسەر قسەی خۆتان بوو نەهاتنە خوارە سەر قسەی خۆتان دیارە چاوتان لە حەرامیە بەخوای حەرامیش هەر خراپەی لە دووە سەدان تازە بە منمان دەهات کاکە پارەکەیان لۆ خڕ کەوە چەندیان ویست دەیان دەینێ ئەرێ وەڵا. خەمیش نەبێ ڕاست عەوارەی خۆیان کە پارەکەیان دای ئیشاڵە خێریش لێ نابینن خوا حافیز. یا اللە. خۆتان لەگەر. ئەرێ مادام وا دەهات هەر سبەینێ دەمانەوێ. کاکە ئەمری خوا ڕەزای حەق دەینم سبەینێ دوو دەفتەر و نیوتان لۆ دەین و خلاص هیچ کە نانین خوا حافیز. نامانەوێ نابی. 50 وەرەقەکەی بکەنە قس مانگێ. وەڵا برام هەر ئەوەندەی دەینین نیتم. بەخوا خێر لەو دوو دەفتەر و نیوەش نابینن ئەوە ڕۆشتینە بە خوا حافیز. ئینشاڵڵا خێر لێ پارەکەم نابینن. لێرەوە قەت نەبێ مام کەیفی. ئەمە دەمانەوێت گۆلکەچی لە عاردی کەین بابم پێ بستە حەجێ ئەمە زۆر عەنتیکەنە ها. دەنگتان لە تێری دێ ئەوەی بەسەرە خۆی نەهاتبی نازانی لەو گۆڕێ هاتێ دانیشتێ وەڵا ئەمن چوومە فرانجێ خاتریان کورە ئەمن خاترت ناگرم کورە ئەمن پارەم دەوێ. ئای زگم تەقی زگ ئای. ها ئەوە کورە تۆ ئەوڕۆ وەختی نەخۆشیە ئەوڕۆ پارە دێ پارە. فەرموو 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 فەرموو. سلام علیکم. علیکم السلام. باشە وها هەر دەتگۆ ها ناوها ئەوە کوڕەکەشم لە نیچەوانی وەی نەخۆش کردووە. کورە بابە جا من چ بکەم لەو شتە چیم لێ وەرناگرن عەقڵی وە چتە کاکە وەڵای دامنایە 50 وەرەقە لێ ئێ چتە چتە برامە تۆ. کاکە هەندی بەخێرهاتنی میوانەکەتە وەرە و بڕۆ وەرە و بڕۆ ئەمن بینەوە ئەوەی ببە و سەرمای بووم تووشی زگچووی بووم. بەڕێز کە دەزانی لۆ تووشی زگچووی بووە هەندیتان کەباب و سێو و پرتەقار و مۆز بە حسابی من خوارد لۆ تووشی زگچووی بووە. هەمووکانت پێ نا ئامانەتەکەتان هینایە. مام سەعید. ئەوڕۆ مەسەلەی پارەیە زانم تەمەشای خۆت کردیە چەند قیت و قۆز دانیشە ئەوێ ڕۆژ هەر خۆتی نا بۆ مەلای. ئەی کورە ئەوڕۆ قەلبەکەم بڕە خۆشە. ماشەڵا ماشەڵا وەڵاهی زۆر جار لە چایەخانان لە دوکانان لە بازارێ لە مزگەفتێ بازەکەن دەرێن دنیاکە لۆ ها گۆڕایە بەس وەڵا دنیاکە نەگۆڕایە هەر عەرد و عاسمانەکەی جارانە بەس ئینسانەکان گۆڕاینە. ئەدی ئەدی ئەوها قەدر لە خەرچ دەکەم من لە خەرچ دەنێم. ئەدی گو ئەدی ئەدی. برا من مەقسەدم تۆ تو. ئەوە هەوە. ئەرێ وەڵا. وای پێ دەچی. دەستی سەدەم شکایە سەدە لە پارەکەیان بدێ نەکوا من جاژی دێمە مەجلسی گو ئەوە مەجلسی پیاوانە وەڵا هی پیاوان نیە. ئاو پارەکە بەس وەڵاهی تەئکیدم لە من ساختری بەس ئیشەڵا خوا لێت قبول ناکا وەڵاهی غەدر لەم کرد ئیشەڵا خوا تۆرەم دەکاتەوە. کوڕە بابە تۆ غەدر لەم کرد لۆ غەدر لە تۆ کرد. هەستە با بڕۆین بابە هەمزە. بەخێر مەجلسی پیاوان نیە. بەخێر کورە نا وەڵا هی پیاوان نیە. چ دەرێ بابێ وەرم گر وەر. ئەرێ بە قورعان وەرم گر. ئەگە مهیم نیە با هەر بێم پیاو نین. کورە ئاه ئاه. قورعان چیە؟ وەرە لی بە سەدا خودا بدگیری ڕێبارم دەگیری. وەڵا با بەژنم دەوێ. ئارالی نێوە مالۆ. هەر دەبی ژنم لۆ بینی. ئارالی نێوە مالۆ. بەس ئەوەی داکم نەزانی. ئەرێ وەڵا. دەی باشە پارەی ئاڵتونەکانی منیش خۆ حاسڵ بوو. ئەوە چیا بۆ؟ ڕاوەستن باوەچی مارێ کابرامان بەسەر نێ. ئەرێ بە قورعان. ئەمە پارەکەمان وەرگرتیە. ئا لە هیچ و خۆڕایی بە یەک نوکۆکەی ئەم ئەو پارەمان هاتە دەست. ئەرێ ئەو هەموو خواردنە؟ ئەرێ ئەو هەموو خواردنە خوا بنێری ئەو هایە. خوا قەبووڵ بکا ئەمە من. خوا بینێرە ناڵێ کوڕی کێی. ئەمن دەرێم ڕاست سبەینێ شۆڕی کەینەوە لۆ مەعرەجان. ئەرێ وەڵا. سەیارەکی بکڕین و لۆ خۆمان گەلەک تەڕادانی پێ بکەین. بەس سەیارەکی باش دەکڕین لێ لۆ هەتا بەو سەیارەش بووکی بگوازمەوە. ئا. ئەدی. ئەی زێڕەکەی من؟ ئێ زێڕەکەی تو جارەشکە شتەشکە ئاه لە لایەکی. دەزانی چ دەکەم لە جای تو بووم؟ دەچم لەسەر ئەو جادەیە ڕادەوەستم هەر ئەو سەیارەی هات خۆم دەدەمە بەرێ سێ دەفتەر دەوێ ڕۆژێ سێ دەفتەر ئیش دەکەم. ئەمجا لەسەری تازە تۆیان. تازە هەر فێرە ئیشەکەی بووی مەعلاهی لە ئیشەکەی. کورە دەترسێ بتێچی. کورە جارەک تێرەچی بووی چێنا لەو جارە دە دەفتەری وەردەگری. وەڵا جا خۆ هەر وایە ئەم پارەی چتان بووە مەسارەکەی بکڕی. کاکە دەچینە مەعرەزی ئەتوو جێب دە من دایە زێر نافڕی بەس سەیارە دەفڕی یانی مەقسەدم خەلاس دەبی دوایە بە جێی من کە سەیارەکی دەکڕین بابم فێرە سەیارەی دەکەم ئاتوش فێرەس ئەوەی دەکەم ناوی چیە دەی یانی بزانی مەسەلەن زێڕی کوو دەکڕی. ڕاوەستە لێگەڕێ دەزانم هەوکانێ نیە هەر چاوی لێ هەر دەمە دێ. دوو وەرەقەی بدێ با لە دوو وەرەقە بەسە. شتە چ دەدەوێ. دوو وەرەقە بە زێر هەبۆ. چەندایە کوڕە. چەند چەند. پێنج وەرەقە. چەند پێنج وەرەقە. ئا پێنج وەرەقە. زانە مامەلەی ماخە پێنج وەرەقەی بدێ. اینە با بژمێرم لەم ڕاوەستە. ئەتوو حسابی زەحیفی ڕەحمە نەمردی دەم من. ئەوە یەک ئەوە دوو ئەوە سێ ئەوە چار ئەوە زیادم نییە زیادم نییە زیادم نییە بینە بزانم زیادم نییە. ئەتوو تەمەشای کوڕ دێنی خۆی تراشیە. بژمێرەوە بژمێرەوە نەوە نەوە. دێنی سمێری خۆشی تراشیە. ئەرێ دەبێنە چاو چنۆک. تەواوە. تەواوە؟ بەڵێ. ئا دوعا پندە پندێ نەکەی. ئەرێ تو دەزانی دەزانی چما لە کابرای کرد خۆ ڕاندەم لیمان ئەی بدەمان بۆ سەر خۆش. ئەرێ سبەینان مەعرەسە یان هێواران؟ وەڵاهی لە سبەینێ دەچین لەوێ ڕادەوەستین هەتا ئێوارێ هەتا مەغریبێ هەتا سەیارە توشمان دەبێ. ئەرێ وەڵا. لۆ قابیلە چیە ئەوەی دەچی لە مەعرەس سەیارە دەکڕی لەمە زەلامترە؟ نا وەڵا. وەڵا خۆ ئاخیر زەلام نییە مەقسەدم خۆ ئاخیر زەمان نییە. وەڵا. ئادی کوو برێ چ؟ وەڵا بابە ژنم دەوێ. هەرالێ وەرالۆ. وەڵا بابە ژنم دەوێ. هەرالێ وەرالۆ. لە چاوی مام سەدەی. مام سەدە وەرە ئیستا بت تەواو نەبی سێ دەفتەری دانەی. ئەوجا ها با ئەلێ ڕا پێ برێ. وەڵاهی فەقێی زۆریشی لەو لایە شکاندەوە بەس ئەمن لێم تێ. وەی بابە ڕۆ دیسان زگچۆکە هات. قەیناکە بڕۆ. خۆ نان و تەماتە بخۆ بزانە چت پێ کردین لەسەر ئەو هەموو ماڵ و حاڵە ئێستا هاتوینەتە سەر نان و تەماتە هەموو زێڕم دانا حەڵقەکەی دەستیشم پێوە نەما کاک سەدۆ بزانە چت پێ کردین کوتم تەکسی مەکڕە کوتم سایەق تەکسێتی مەکە ئەوەندە ژنت سەرخست جانتایان بەجێهێشت لە ناو سەیارە من لە چی ترسام و چی بەڕێم هات. چێژ نەکە قسەگەری خوایە شوکر بە ها نان و تەماتەی بخۆ. هیشک بیەوە لە برسانە تو مارت خرانەبی. ئەمن دەرێ فڕەکمان پێ لێدا لە ناو مەعرەزی ئەو سیارە چی چ باش دوایە دەوعای پارەش نەکا ئەمن لۆیە سواری تەکسی نەبوومە بۆی هاتمە حەتا پارەی نەدام. ئێ ئێمەش گوتمان دەستمان کورتە و بەتەماینە لە مەعرەزە شتەعیمین مەقسەدم قەیدمان کەم فەڕاش. ئێ ئەگەر گوتی حەقی فەڕەکەی پارەم دەوێ. کورە دوو بابە دەرێ قابیلە سەرف کرێ خۆ بەنزینی سەرف نەکردێ وە یان نا؟ ئیلا ئیستا بە تەواوە نە کلازەکی تەواوە حەزرەتی غەوت. وەستا ڕاگرە وەستا ڕاگرە. وەستا دەرێ ئیستا بینەما. ئیستافی مەزبوتە کاکە. ئەرێ بابە ئەمن دەرێم لۆ ئەو پارەیە گەورەیە هەموو بدەینە ئەو سەیارەیەی لۆ ئەو کەر و عارەبانەی نەکڕین قازانجمانە. وەرە کوڕم هەلە بە دەر و جیرانان ئەدی ئەمە نابی حالم برێ سەیارەی هەیە. ئێ من دەرێم لەبەر چاو نەفەسی خەلک دەرێ فەقیرانە پارەی کەر و عارەبانەکیان وەرگرتووە. برێ نا نا ئەتوو ڕاستە بە کاکە گەلە گەلەک مەمنونی. یاڕەبی خوا خێرت بنووسی وەڵاهی نیتمان ئەگەر نا شتەکمان دەدایی. وەڵاهی فەقیرە بابە. ڕاوسە ڕاوسە. بۆ بۆ بۆ. دەرێ چۆردەی ئەوەی تە. کاکە زۆر مەمنون ماڵی ئاواوی. دەبینی بابە ئەمن ئەمن دەرێم ئەمە ئەوەی بکڕین وەچی وەی لۆ خۆمان بەکرێت دەین بە دوسێ مانگ ئەم پارەکەی دەردەینەوە. وەڵاهی کوڕم خۆ گەلە باشە بەس ئەمن دەترسێم ئەبەوەی من لە یەکەکی بنێن هەر فەراقی لە بدەم. تایەشی نوێ زادەتیان نەیەخستووە. ئەوە دەبی گوێ ڕمێ بکەی. وەڵا گوێ ڕمێ چ عەیبی نییە. هاتوو بەس تەماشای ئەو کلاج و بەنزینەی بکە. کلاجەشی بکە کلاجەشی بکە. لەسەر خۆ دەڕوا. گێڕی گەلە خۆشە. ئای. ئەها. ئێ لەسەر خۆ لەسەر خۆ بالێ نەبیت. ئەرێ ئەو بای چەندیە؟ کاو ساحێبەی لە چێن دەرێ؟ وەرە کابرا چێ دەرێ دەفرۆشێ ئەمە بە بێ ساحێب هاتنە ناوێ وەرە خوارێ وەرە خوارێ. باشە باشە مەکە هەرە. خۆ باوێ خۆ باوێ خۆ باوێ خۆ با خۆ باوێ خۆ باوێ والله بۆ دڵپانم دەکەیەوە بەتوانەوە نەفسێ مۆتۆ. ئەتوو عاقل ئەوەی دەگری؟ واللهی ئەمن عاقلم دەگری بەس ئەوە نییە تەمەشایەکی ئێرە بکەم. بۆ چی بێ؟ کورە مارد کاو نەبیرە هەموو کورە وە چیەوە؟ ئەوە دەرێ بەم شاری بڕایە. وەرە خوارێ وا دەبێ ساحب کو دەبێ سوار با فەحسەشی کەم. کورە با نەرێ پارەمان دەوێ هەقی سوار بوو. وەڵا بەڕاست. ئەمە بەس زاری تەمەشا دەکەن تەمەشا. نا لێگەڕێ. ئەوەی ئێرەی نییە ئێرەی کەلۆزە هیچ پێوە نییە. بە کەلک نایە بە کەلک نایە ئەوە کەلۆزە کەلۆ گۆڕێ. ئەوە ئەوەیە گێر تەماتیکە تەماتیک. تەمات تەماتیک دەرەجەیەکە خالە. نا وەڵا ئەوە نا وەڵا ئەوە بەس ئی ئەوەیە ئی چژوکارانە خۆ ئی ئەوەی پیاوان نییە. کورە بابە ئێستا مۆدیلە چ چژوکاری چ ئێستا مۆدیلە هەمووی بوویتە تەماتیک. کورە ئەدی لۆ ئەمن کاتی خۆی لە زەمانی خۆی جێبم داژوشت ئەوەی هەبوو ئەو گێڕە بە کەیف خۆت دەتگۆڕی ئەوە نابی نا. بابە ئەو زەمانەی ئەتوو باس دەکەی سێ سەیارە لە هەولێرێ هەبوو هەموو جارێ دەلێ وەڵا زەمانی خۆی یەک مخالەفەم نەبوو ئێ سێ بەخۆی سێ سەیارە هەبوو لە هەولێرێ. هەمکانی ئەمن مەیکا ئەوە پارەی خۆم نیە قینەی خۆم نیە ئەوەم ناوێ. هەمکا من گەر تەماتیکم دەوێ. وەڵاهی نایکڕم. ئێ وەڵاهی دەنا مادەم نایکڕی ئەمنیش گێڕ ئەویت کەم ناوێ ناوی چە گێڕەکەی دی؟ کورە کوڕم ها یەک سەیارەش دەکڕین دوو سوکان هەبی دوو سوکان وەبی هەردووکمان باش. دوو سوکان ئێ خۆشە ئەوە خۆش. یەکەوە لا. ئەدی ئەوە ئەوە تەمەشا ئەوەی. ئەوە یەقیس خوارە بابە. خوارە؟ ئەرێ وەڵڵا لای سەقی یەقیس چتە زۆرە. ئەدی خۆ پارەمان پێ بدە. کورە دیتمەوە. کورە بابە. تەمەشات کردیە نەخشین نەخشین علویە ناوی چیەوە؟ کورە ئەوە جێبی قەدیمەوە. کورە جێبی قەدیمە بەس ئەوەیە بۆیاغی تازەیان کردەوە. وەڵاهی ئەوە باشە لۆمە یاڵە با. بەجێ من دەکەی؟ هەرێ. ئەوە باشە ئەوە ئاقرم دەگری. ئەتوش دەزانی باشە. وەڵاهی ئەوە نییە عەینەن بە حیسابی جێبی قەدیمە. ئەوە دیسان باسی قەدیمت کرد ئەتوو. ئەرێ بە قورعان ئەوەی دەکڕم. وابزانم جامی دێتە خوارێ. ئا دێتە خوارێ. کورە بابە ئەوە حەفت گێڕێ چانەوە. کورە ئەمن لێ دەزانم لێ ئەوە double axle ە double axle ئی پێشانیش ئەوها بوو. ئەی هو دیسان گۆتی پێشان. double کورە axle ەوە. پێشان سیارە هەبوو. کورە کوڕم لۆ قوڕێ لۆ قوڕێ لە ناو قوڕێ نییە. کورە خۆ مە نازانین ناو شینای رەحمە لە مردیت. کورە ئەوە ئاقارەکە سەفرەکە جێیەکە ئەدی کو دەچینەوە گوندی. کاکە وەی کێ وە دەبی ئەرێ ساحێبی وەی کێیە ساحێبی وەی ئەرێ کاک دە وەرە کاکە وەرە ساحێبی ئەوەتە کاکە وەرە کاکە وەرە کاکە وەی تووە وە ئی من نییە بەس عادی نییە کاکە ئێ کو عادی تووە کاکە من دەرارم پێکتان دەی بوو ئا یعنی پێکمان دەینی بەڵێ کاکە وەی تووە سەرچاو ئی تووە یاخۆ بەخێر بێی. ئەوە دەفرۆشی وەنیە؟ ئا دەفرۆشم. کاکە داوای 220 دەکەین ئەمە. کاکە دەرێ 220 ئەتوش جواب دەوە. 220 یعنی 220 هەزار؟ کاکە زۆرە زۆر ئەتوو شتەکی فرێدا دەوەرە دوایە ئەو مەچنەشمان پێ نیشان دەوە مەچنە لە پێشەوە یان لە پشتەوەیە؟ وای وای بابا ڕۆ دەست بۆوە. کورە کوراندی تێ ڕاوس زارە کوراندی تێوە دە کورێنێوە چێوە. چ کورە چ؟ کورە کورە دەست لێدە دەست لێدە بەس دەست لێدە. ها ها. کورە ئەوە زۆر ئیشی کردێ ئیش. ئەدی کو؟ ئەوە لۆیە گەرمە. کاکە هەمکانێ نییە ئەمە دەمانەوێ بەس ئەمن تێناگەم ئی وەیە یان ئی تووە؟ کاکە ئی وەیە ئەمن دەرارم لە بۆت پێک دەینم. ئێ دە باشە. لە مادام وەرە. وەرە وەرە وەرە. ئەتوو بزانە نییە؟ نازانی ئەمن لۆت پێک دەینم حەقی خۆم لە تو وەردەگرم وەرەقەشت لەوی دەستێنم و تەواو. ئەوجە تو دەزانی چم لە بۆ بکە؟ دە مادام ئیقناعی کە ئیقناع ئیقناعی دەخەم شتەکی کەم کەم بە شتەکی کەم زۆرەوە. کاکە وەرەقەکە برام بەخوای وەرەقەکە وەرەقەش لێ وەرەقەش لە تۆ کورە ئی تو ئەتو نا نا ئەوی دەرێ نازانم 200 و چەندی بوو؟ ئەو دەرێ 220 ئەتلاقت نەبێ ئەمن ئیقناعی دەکەم بەس ئی دە باش نییە؟ باش دە. برا نادەم برا جیان نادەم زەرەدە بە نایدەم برا نایدەم سارێ خۆم نیە نایدەم کاکە بە شەر بە شەر مێن زەرەدە بۆ شەر بۆ شەر ڕاو بابە ڕاو نایدەم بۆ شەر بۆ کاکە شەر ڕاوە ڕاوە براوە ڕاوە ئەمن نامەوێ برام ئەمن کاکە نامەوێ. برام ئەمن کورە کو ناتەوێ کورە نامێت ڕاوە کاکە معامەلەمان تەواو نەکردووە. باشە بەلاش ئەتو لۆ کورە ئەمن دەرێم بەلاشە بەس ئەوە لێ من زڕ بووە لێ من دەرێ نادەم و نادەم لۆ تو خۆ لۆ بەگلایتی ئیش دەکا؟ هەمووی ئیش دەکە مار خرانە بێت ئەوەندە تێک دەری واللهی ئەگە بەجێ من دەکەی بازارێ فەحسەکی بۆربەریم بەگلایتی بکەین. کاکە ئەوە تێک دەرە بەجێوەی مەکە و تەواو وەرە بە دەرم بکەوە حەقم نەبیتەوە جێ بدەم ڕاوە کورە ئەمن هەردوو قۆرم دەرهات دەر بە قورعان وەبزانم قۆرم دەرهات. بنووسە کاکە بنووسە بام بنووسە دایکمانێ بە دووسەتی دایکمانە عازی جدلێ عازی نازانی فەقرێ سیارە بارەی نەبووە ئەو جاراتە سیارە کرد کاکی من کورە کاکە بنووسە. بنووسە ناکە هەوێ فرۆشیارم دێ. هەوێ فرۆشیاری هەوێ کڕیاری. وەڵاهی ئەمن چ تەسکەرە و مەسکەرەم هەر نەگرتیە بنووسە سعید ئەژدیها تەواو. کاکە ناتوانین بێ هەوێ ناتوانین. کورە کو ناتوانی خوا ئافتە کو عازی بەبێ هەوێ نانووسێ هەوێ شۆدرە ڕەقەمە کورە لۆ بابە دایرەی نفوسەت و نفوسم لۆ دەدەنی ئەمن لەو شارە دەگەڕێم کەس نفوسی لە بۆ ناگری. کورە بابە بابم بابم زۆر مەعروفە هەفتەکەی ئەولای بە من سەیارەکەت بە من پەراسوی شکا بوو کاکە واز نەکەی. ئای کەس نفوسی لە بۆ ناگری. کاکە ڕەقەم نفوسی دەوێ بابی مام عازی ئەوە لەبەر وەی دەنووس نفوسی دەوێ ڕەقەمی نفوسەکەی بنووسیت. ئێ کورە بە کەلامێ خوا هەرم نەگرت هەر پێشم نیە. ئێ نابی دوسێ هەزارەکان دەنێ لە باتیان دێ. ئەمە ڕەشەی وەرناگری. وا لە ئیشەکە تێکچوو. ئێ تو تو شتە چی بدێ تو نفوس و نفوسی ناتو. ئەمن هینایتم بەس بە ناوی چێ دەکرێ؟ بە ناوی تو با بکرێت کوڕم نی. ئەگە بە ناوی من نەکرێ وەڵا یەقل هەوێتان. تەواو بە ناوی تو دەکات تەواو کاکە با بە ناوی بنووسە کاکە بنووسە. بنووسی عەبۆ سەعید ئا. بنووسە عەبۆ سەعید کاک چی خۆی نایە برا. حتا بە خۆم باژۆم. نا نا تو ناژۆی. کاکە نامانێ. کورە باشۆ باشۆ کاکە باشۆ. بیدێ با مازی چاوەکەم بیدێ با باشۆ بەس شتەکە لە کۆرە خۆت کەوە. کاکە بژنووسە ها بنووسە لە پێشەوە ڕا هەتا پشتەوە هەمووی بە شەرتە. وەیە؟ حتا بۆربەرینیش بە شەرت. ئا ئا هەمووی بە شەرت بی. بنووسە تەربیدیشی ئیش دەکا. ئا بەخوا یەک ساعەت کە پەنسەر بدەینمەوە. ئەوە حەیفت نەکرد هەتا سەفیەشیم تۆستەی خیندیتم. بەس پڕی لە مەڕێ هەڵانی. ئەو جلو هەردوو کیلۆمە نەبی. خەمە دوان نیە چێ یەکمان. یەک لۆ هەردووکتانە یەکیش لۆوانە. هەر کورە چەند من زڕ بووم ئارۆ دا خۆ ئاخری لێسانی دەلاوی مەلاویەوە. وەرە چۆ وەرە وەرە دەست ڕاوەستە ڕا ئەمن داشۆم ئەمن. وەرە بابا من داشۆم بەناوی من نییە. ئێوە جەم سوێ چ نادەبێ ئەوە تە خۆ سوز دەکەم نا. ئێ ئەمن دەچم دەرت نامانێ. کورە کو نامانێ ئەتوو تازە وەرەقەت وەرگرتێ ناوی خۆت نووسیە. ئێ نامانێ تۆ. وەڵڵا نووسیتە دەم. وەڵا من داشۆم بەخوای. کورە سوی چ نادەمێ نا. ئەتوو بەس بم لێ. ئەوە لە بۆشی ئێستا؟ ئێ ئەوە لە بەگە یان لە جەگە؟ ئێ دە باش و مادام نازانی وەرە خوارێ. ئێ دە باش. ئەمە سایەقم سایەق بەس ئەتو لۆ نایە خوارێ ئەمن باشۆم. کورە بابە دەدایشە خۆ ئەوە جێ بەکە نیە ئەوە یەک دنیا مواسفات هەیە دوگمەیە دەبی ئاگات لەو دوگمانە بی. کورە ئەمن قاتورە و مەقتورەم دەهاژوش قاتورە و مەقتورە لە عەسکەری. ئەکە بەناوی خۆم نیە نادەمێ. کورە بەناوی خۆت هەمیش پارە پێدایە وەرە خوارێ دەی. ئەمن سوڕ دەزانم ئەتو نازانێ ئەوەی باژۆی. کورە لۆ نازانم لۆ کورە هەموو شتەکەی وەشت جێ بەکەی قابلە چ ئەکا ئەکا ئەگەر شتێکیشم نەزانی پێم برێ خۆ قابلە چییە؟ وەڵا یەقرت پێ نادێ. کورە وەرە خوارێ کورە. دەوەرە باژۆ بزانم چ دەکەی دەوەرە. دەوەرە بزانێ. کورە دیێڵە چت کرد مارت کاول نەبی. کورە ڕاوەستە گیر بوویمە گیر. ئێ کورە کەس بەسە گێڕی ئاوا بۆ بستەو بەری. کورە وەڵاهی چەند جار لە جێبەکەی ئەوە ئاوا دەبوو. کو دیسان ئەو جێبە ئەمنی لە کاری تەدایە. ڕاوەستە ڕا هاتووە لە خۆ لە من لە دیێڵە دەی دیێڵە دەی بڕەک زوو بە دەی. ئای بابە لاقم. ئێ تو شەرەفت ئەو نەوع لە جێبەکەش کەس هەبوو وا لاقت بینتەو بەری. ئوش. گورجی کوشتیە. حەزرەتی خەبوس. ئەرێ وەڵا ڕووی. ئاگا لێبی. یا اللە. ئاگا لێبی لە تڕێلە و مڕێلان ئەوە جێب نییە. ئەوە. بەس نەلێ جێبەکە. نا نا ئەوە لە عەسکەری بوو. ئێ. ئێ وەڵا زاپیتەکە گۆتی هەڕ و تەنکەرە ئاوەکی بینا. ئێ. سێ چار جوندیم لەگە خۆم سوار کرد. ئێ. تەنکەرم تێخست. ئێ. وەڵا تەنکەرم تێ خست ڕام کێشا چووم full ئاوم کرد. ئەتۆ ئاگات لە خۆت بێ ئاگات لە خۆت بێ. ئێ. ئاگام لێ لێ پڕ ئاوم کرد وەڵا هینامەوە. ئێ. وەڵاهی زابتەکە دەگۆ هەزار ڕەحمە لە داک و بابت وەڵاهی هەتا ئەلعانە چنێ کەس ئەوها ئاوی نەینایە. ئەزۆ زۆر مشکلەیە. ئا ئا دکو ئەوە زانینی دەوێ زانین. ئەتۆ ئاگات لە پێشە خۆت بێ تاقەتمان نیە بچینە بن ترێلەکی. ئاگام لێ وەلۆ هەر ڕەقە ڕەق. ئەرێ ئەرێ ئەوە چ دەکەیەوە تو؟ کورە ڕەقە ڕەق. کورە ڕەقی چ سوکانی پاوەرە تو چ دەرێ تو؟ کورە ئەدی لۆ. کورە ئەی هاوار ئاگات لێبی کورە بابە ئاگات لێبی بە قورعان ئەتو نیە تەوازنت ڕۆیی. بە خودای خۆت پێ ڕاناگیرێتەوە چ دەکەی کورە بسڕێنە ئەولایە ئەولایە ئێ کورە دە تو مەکە هەرامە. ئێ کورە بکەین سەیارە واژترایە. سەرش لە من شێواندی هەیمان خرابەرێ وەڵا قەسەم بە خودای وە بکەی نیە ڕاست لۆ کەندەشی شۆڕ دەکەمەوە. ئەهو ئەوجا. دامنا هۆی لێ دەکەم دامنا سەیارە لە منی نەدایە و پارەم وەرنەگرتیە مارۆدان. ئەها ئەها ئەها. ئەها دەنگۆ حەرامە حەرامە ئەمزانە شتە سارەمان پێکڕی. دەست بیرمەوە دەست بیرمەوە چ لێدێ. کوڕە چم لێدێ وەڵا وەکی هاتبی دانیشتبوو قسەی گەورە گەورە دەکرد دەتویست مارێ من کاول کەی نەدێشتا من شتەکم پێ بڕێ. وەڵا خێلێ نابینی قوڕت بەسەری تەمەشای عاسمانەکە خودای ببینە. کوڕە وەڵا بەجێت ناکەم وەرم گرت وەرم گرت. بڕۆ بان بڕۆ وازیان لێ بینە بڕۆ. کوڕە ڕاوەستە ئای کورە یانی ئەوە بە پێشم کەت عەبۆ. کورە دە پێرێنێ مارت کاول نەبی. دەوجە ڕاوەستە ڕا ئەو تو دیارە یا ئەڵا. لەسەر خۆ ئەکورە بابە بۆ خلوب بە هەر لە بن تڕێلەمان بنێ لەسەر خۆ. کورە گێڕەکەی لۆ ڕادەکێشم ڕاوەستە بە پێشت دەکەوم وەڵا بە پێشت دەکەوم وەڵا ئەها بەزی باشە. ئاگا لێ بێ ئاگا لێ بێ وەرگەڕە ئەکورە ترێلەی بابە گێڕی گێڕی گچکە ڕاکشە گێڕی گچکە ڕاکشە کورە گێڕی گچکە کورە گێڕی گچکە کورە لەسەر خۆ. کورە ڕاگرە وانە وەرگەڕان. ماشەڵڵا بە قورعان دەمزانی وەردەگەڕێن ئەوانە ئەوانە هیچوانی بوو ئەوەندە تیژ لەمە تێپەڕین بە قورعان دەمزانی وەردەگەڕێن هەر نماینە نە هەر نماینە وەڵڵای ئەوە تا لە نوچەوانی دابوو باشە ها پێم نەگۆتی ئەوە جێب نییە کوڕە کوڕم لۆ گێڕەکەت پێ نەگۆتم واللە پێت نارێم واللە. چەندم پێ گۆتن بە قسەی منتان نەکرد پارەتان لەو فەقیرەی وەگرت هەتا پارە سەری خواردن باشە. ئەتۆ چیتە ئەڵێی کەس مخالفی نیە بەس تۆ نەبێ. ماشەڵڵا ماشەڵڵا حیوارم لە بیر چوو. کورە ئەوە هەوا ئەوە هەوا قەناعەت بکە جێم لە هەموو قرپەکانی پەراسوو بوو. وەڵا ڕاست کاکە ئاگام لە خۆم بڕا. ئەوە چیە وشانی گرتیان؟ چەندم پێ گۆتن بە قسەی منتان نەکرد بێ زەمیریتان کرد پارەتان لەو فەقیرەی وەگرت ئەوەش پارەکە وا سەری خواردن دە بڕۆ دەی. پالە پالەتان لەو بێ زەمیلەی وەر پالەتان لەو دەسیرکە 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 ڕامەگرە.